سڵاو عەرز دەکەم لە خزمەت هەموو ئازیزان خۆشەویستان. دۆ پەیامیان دا کەوتیان دەنگ هەیە. دەست پێکەین ئەم شەو ئاخرین شێواز لە شێوازەکانی چارەسەرکردنی دەروونی کە تایبەتە بە CBT یا Cognitive Behavioral Therapy، دەرمانی مەعریفی ڕەفتاری، دەرمانی شناختی ڕەفتاری، دەرمانی هۆشەکی ڕەفتاری، گشتیوانی هەر پێیاڵێن. لە ئێمە بە کوردی لە ئێمە پێڵ هۆشەکی ڕەفتاری هەر مەعریفی کە کلمێکی عەرەبی مانای شناختە کە بەرابرە لەگەڵ کاگنیتیڤ تەرجمە کراوەتەوە وایان داناوە. دەرمانی CBT دەرمانێکی زۆر گشتگیرە. ئەگەر فەرز کە ئێمە لە سەدا دەرسەدی بۆ دابنین، لە سەدا شاید تا 70 لە سەدی ئەوانەی کە کاری چارەسەرکردنی دەروونیەکەن لەسەر CBT کارەکەن. مشەر بۆ ڕۆتە هاتینە بەرەوە لە فرۆیدۆ دەستمان پێ کرد و تا گەیشتین بە ڕەفتار دەرمانی و ئەم مەرحەلەش کە مەرحەلەی CBT دوو کەس دیارە مێژووتان مێژێمەتان خوێندووە و وێبیناریش بۆ لەسەر ئەمە، خۆم خەبەرم هەیە، نامێ زۆر باسی ئەوە بکەم، بێ باسی مێژوەکەی بکەم، بەڵام دوو کەس زۆر جێ شوێنیان دیارە. یەکەمیان ئالبرت ئالیسا و یەکیشان ئارۆن تەمکین بەک یا ئارۆن تی بەک، کە دووکیان یەکیان دەرمانی شەناختی ڕەفتاری بوو، دەرمانیشیان کە ئەقڵای ئەقلی هەیەجانی بوو، ئەقلی هەیەجانەکەنی ئالبرت ئالیس بوو. هەردووکیان زۆر کەسانە بوون. ئالبرت ئالیس کە دەرمانی هینی دانا ABC کە قسەی لەسەرەکەی و خوێندوتانە، وەلی چار نییە دیسانەوە دووپاتی بکەینەوە، و پێکیش کە لەسەر مەعریفە و لەسەر فکر و بڕواکانی بەکاری کرد و دیسانەوە لە CBT دووشێ بووە بە یەک چارەسەر کاری زۆر باش، زۆر گشتگیر و زۆر بەربڵاو. کەناڵە من شاید لە 70% لە سەدا ئەرۆڵا 70% ئەوانەی کە چارەسەرکاریەکەن زیاتر CBT کارەکەن. پێکهاتەی گشتی دەرمانەوە کە لە PDF ەکە دامناوە، سەرەتایەکی دەرمانی هەیە، دوایەوە هەڵسەنگاندنە. هەڵسەنگاندن ئەبێت بە کاری ئەوەی کە دەستنیشان بکرێت، کە ئێمەشتا دەستنیشان نەخوێندمان کار نەکرد، دیارە قسەی لەسەرەکەین دواتر. بەشی هەڵسەنگاندنە کە ئەم کەسە چ نەخۆشینێکی هەیە، ئەبینێ بە ڕەنگێکی تر دامناوە کە ڕەنگە گرنگە کە ئەم کەسە چی هەیە. دوای ناسنی دەرمانە بە چارەخواز و لۆژیکی دەرمان، لۆژیکانی منطقی دەرمان، من بە لۆژیکم داناوە، دیارە منزول لە لۆژیک منطقی دەرمانە، قسەی لەسەرەکەین لە خوارەوە گشتیمان داندانە قسەی لەسەرەکەین. بەشی هەرە گرنگی پێکاتی گشتی دەرمان فەنی مەعریفی ڕەفتاری، تەکنیکەکانیەتی کە دیسان قسەی لەسەرەکەین. بەشێکی گرنگی ئەو تەکنیکانەیە کە بۆ چارەسەرکردن بەکاردێت. دوایەوە بەرگریکردن لە هەڵەسوون و تەشەنەکردنی، ئەو کەسی کە چاک بووە ئێمە وانە بێت کە دیسان بچێتە سەر و زیاد بکات و دیسان بچێتە سەر و نەخۆشین و بە دوواداچوونی بکەی ئایا چاک بۆ چاک نەبوو، کەسە پرسەکات و بەڵێ دوای 6 مانگ بڵێ من زۆر باش بووم و دوای کۆتایی دەرمان. پسەمە پێکاتێکی گشتی لە دەرمانە لە سەرەتاوە تا کۆتایی، بەش بە بەش ئێمە ئەچینە سەری قسەی لەسەرەکەین و تا کۆتایی ئەمشەو شەڵام تەواو یەکەین. تەکنیکانی چارەساز دیارە هەروەک عەرزم کردیت دەرمانی مەعریفی ڕەفتاری کۆی زۆر لە دەرمانەکانە. بۆ بۆنۆ بینین کە زۆر لە تکنیکەکانی کە لە بەشەکانی تا لە ڕفتار بوو، لە گێشتاڵتا بوو، لە ئادلەریا بوو، لەمەی شار هەن، وەلی ئێمە دیسان باسیکەینەوە کە تەکنیکی ڕوبەڕووبوونەوەیە، تەکنیکی هەڵگەڕاندنەوەی سەرنجە، لە ئادلەریشتا ئەمانە بوون، تەکنیکی ئاگاداربوونی هەستە، تەکنیکی ڕۆڵکایەکردنە، تەکنیکی ژماردنی فکرەکانە، تەکنیکی هێورکردنەوەیە، تەکنیکی ئاماژەی سەر بەرەوخوارە کە گرنگترینیان هەر ئاماژەی سەر بەرەوخوارەیە کە تایبەت بە دەرمانی CBT یە. یەکەمیان تەکنیکی ڕوبەڕوبوونەوەیە کە زیاتر سەبارەت بە ترسە سادەکان، وەکو ترسی کۆمەڵایەتی یا ترس لە جاڵجاڵۆکە، لە شتای ئاوا لە ماڵەوە هەیە، بازێ ترس لە پشیلە، لە شتی وا هەیە. ئەمانە تەکنیکی ڕوبەڕوکردن ئەمە ئەمانە کۆیە کە کۆیەکە لە هەموو شتەکان بە تەنیا بەکار ناهێنرێ. ئەم دەرمانی CBT یە بەر خەلافی دەرمانەکانی تر گشت شتەکان پێکەوەن، ینی تێکەڵێکە لەو هەموو دەرمانی کە تایسی خوێندومانە. بۆ وەرگرتنی نەتیجەی باشتر، ئەنجامی باشتر، ڕوبەڕوبوونەوەکە دەبێ بە وردی پەیتا پەیتا و درێژخایەن بێ. فەرزکە مەسەلەن کە پێشتر قسەم نەکردبوو لە جلەساتی پێشترە، فەرزکە لە کەروێشکە ترسێ، لە پشیلە ترسێ، ئەوە بە عەرزم کردن کە تەکنیکی یەکەم تەکنیکی ڕوبەڕوبوونەوەیە. دیسان ئەڵێم ئەمانە زۆری شاید دووپاتی خولەکانی پێشوو بن، شێوازەکانی پێشوو، بەڵام CBT هەروەکە ئەرزم کردن کۆی زیاتری لە شێوازەکان وەرگرتووە. یەکەمیان پەس تەکنیکی ڕوبەڕوبوونەوە ئێمە بۆ زیاتر بۆ ترسە سادەکان، ترسی کۆمەڵایەتی، ترس لە جاڵجاڵۆکە لە شتێکی مثل لە قالۆنچە لەو شتانە بەکاردەهێنرێت و بۆ وەرگرتنی نەتیجەی زیاتر وتمان ڕوبەڕوبوونەوە کە دەبێت بۆ وردی بێ پەیتا پەیتا و درێژخایەن بێ. نموونەم هێناوەتم فەرزکە لە کەروێشکێک کە ترسێ وەڵ وێنەکەی پیشانەتی دوای وەک بووکە باغە بتوانێت بیکاتە باوەشی دوای ئەوەی کە لە سوچێکی ژوورەکە بتوانێت تحملی بکات دوای ئەگەر توانی بتوانێت دەست بکێشە بەسەریا و ناز و نەوازشی بکات. دیسان وتم ئەتوانین بۆ ئاسانسۆر بێ، هەروە کەوتم بە وردی دەبێت و پەیتا پەیتا و درێژخایەنە، یعنی وانە بێت کە بڵێن لە ئاسانسۆرە ترسی وەرە بچۆ ناوی قاتی 20 لێ دەنە، هەرێک کە بچێتە ناوی دریاکە دابخات و دریاکەی لێ پێوەجێ تەواوە. دوایەوە فەرزکە دوای مدەتێک هەستی خۆی لێ دەبڕی کە قسەی لەسەر دەکەین هەستەکان کە چۆنن، ئەمجار ئەوە بێ کە بتوانێت تا قاتی یەک بچێت، ئەمجار تا قاتی دوو بچێت، ئەوەیە ناڵم پەیتا پەیتایەوە درێژخایەنە، ڕەنگە شەش مانگ طول بکێشێت تا کەسێ درێژەی بکێشێت تا کەسێ بتوانێت فەرزکە ئەو ترسێک کە لە ئاسانسۆڕی هەیە بەس یا زاڵ بێت. ئەو تەکنیک هەستانە قسەی لەسەر دەکەین کە هەستەکان چۆنە. هەڵگەڕانەوەی سەرنجە، سەرنجدانە بە شتێک و پرسیارکردن ئەو شتە چییە، لە کوێ، ئەندازەی چۆنە. فەرز کە فەرز کە لە شتێک ترسێت، لە جاڵجاڵەکەی ترسێت، نەخێت لە کێشەی لەگەڵ بەڕێوبەری ئەو شوێنی کە کارەکایەتی، لە مامۆستاکەیەتی، دەڵێ ئەو کەسێک کێژە مامۆستامە، تی ناڵێ ئەندازەی چەند، دەڵێ مەسەن چ کارێ، ئەڵێ مامۆستای منە یا بەڕێوبەری ئەو شوێنێک کاری لێ یەکەم، مدیری ئەو شوێنێ، معاونی ئەو شوێنێ، چۆن ئەو کەسە کەسێکی تووڕەیە، پێم وایە کەسێکە پێنەزانە. ئاوا یعنی مەرج بتوانێت کە ئەو کەسە سەرنجی خۆی بداتە سەر شتەکان، حکمی گشتی نەدات، بەڵکو سەرنج بدا کە ئەو کەسایە بەڕاستی وایە، ئەو هەستی چۆنە بە تۆ، تۆ چۆنی ئەناسی، تا چ حد دەتوانی ئەو کەسە بناسی لەلایەن خۆتەوە. ئاگاداربوونی هەستە، ئەوەی کە چارەخواست پێ بکرێت سەرنج بداتە سەر ژینگەی خۆی، هەستەکانی بینایی، بیستن، ئیتر پێنج هەستی خۆی، بینایی، بیستن، چەشتن، بۆن و ساوایی لامێسەکەی خۆی کەڵک وەربگرێ، کە چا لە دەوروبەری خۆی کە بزانێت چییە بینێ، چیتر چییە بیستی، لە دەروونی خۆ تا چۆنە، لە ژوورەکەی خۆ دەن، لەو ماڵتدا. ئەمە بۆیە کە بتوانێت هەست بکات کە خۆی کۆنترۆڵی شتەکان ئەگرێتە عۆدەی خۆی. یەک لە کێشەکانی ئێمە ئەوەیە کە شتێک کە هەست دەکەین لە کۆنترۆڵی ئێمە نین بۆی نیگەرانین، بەڵام هەست بکەین ئەو شتە لە کۆنترۆڵی ئێمەیە، دیارە زۆر فەرقمان هەیە. یەک لە ترسانی کە مەسەن لە دەورانی کۆرۆنا مەسەن کەس زۆر وا بوو ترسان لە نەخۆشی کۆرۆنا هاتن بۆ لای من، کێشە ئەو بوو کە لە کۆنترۆڵیانە نەبوو، دیار لە کۆنترۆڵی کولی جیهاندا نەبوو، هەر ئەوە نەبوو کۆنترۆڵی کەسان نەبێ. من بۆم ئەم دەم تۆ لازم ناکە تۆ کۆنترۆڵ بێ بەسەر کۆرۆنا. دیارە کۆرۆنا نەخۆشییەک بوو گشتگیر بوو، هەموو جیهانی داگیر کردبوو و تۆ ناتوانانی کۆنترۆڵی بکەی، بەڵام ئەتوانی بیناسی، ناسینەکەی بۆ کۆمە. ئەمە چییە؟ ئەمە کۆرۆنایە، چۆن تەشەناکە لە ڕووی هەناسە و دەستکێشان ئەوانە، چۆن توانی خۆ پارێزی ئابوشتانە ئەم حاڵەتانە بپارێزە. یعنی ئەوەی کە تۆ هەستەکانی خۆت دەربڕی، بەڵام ناتوانانی زۆر جار تۆ ناتوانانی مەسەن لە بەڕێوەبەرەکەت کۆنترۆڵ بکەیت، بەڵام توانی هەستی خۆ بناسی بەرامبەر ئێوە لەگەڵی هەڵسوکەوت بکەیت. منزور لە ئاگاداربوونی هەست ئەوەیە کە ئێمە زۆر جار شتەکانمان بۆ کۆنترۆڵ ناکرێت، فەرز کە بەڕێوەبەرەکان بۆ کۆنترۆڵ ناکرێت، ناتوانین لە دوورەوە دەرمانێکی بۆ بنێرین وەکو هەیە لە ئەمش جعلی مالی شتە فەرز کە دەرمان خوا دیکەن عەوەزیوانە نینەوە گشتی داستان و خیاڵاتە، بەڵکو ئەوەی کە ئێمە توانین خۆمان بەرابەری بگۆڕین کە بتوانین چۆن لەگەڵی هەڵسوکەوت بکەین. ئەو ناو کەسە و کەسێکە بۆمان ناگۆڕدرێت، مثل تۆ بەڕێوەبەری ئیدارێ لەگەڵی هەڵسوکەوتێن هاوسەرتە بڵێ من توام لەگەڵی چاک بکەم، نا چەند ساعت پێکەوە و چەند ساعتە بە تۆ ناگۆڕدرێت، بەڵکو تۆ توانی شێوازی خۆت لەگەڵی بگۆڕی کە ڕەنگە بتوانێت تا حدێک لەگەڵ تۆ چاکتر بێت یا سەرنج بداتە تۆ. ژماردنی فکرەکانە، ئامانجەیە کە چارەخوا سەرچی زیاتر لە فکری نەرێنی، فکری مەنفی، فکری خراپ دوور بکەوێتەوە. بۆ نمونە ئاماژە بخاتە سەر کارێک، مەسەلەن وەکو چۆن فەرزکە ئەڵێ من ئەمڕۆ خشتەی لێکدان هەیە، خشتەی لێکدان ئەنجام دە، گوێ بدا بە ڕادیۆ، مەتەڵ جواب بداتەوە، شتەکان بشمێرێت، کەڵک وەرگێ لە خەون و خەیاڵ، بیر کاتەوە لە شتی خۆش. ئەمانە ئەمانە ئەم شتانە کە ئێستا بۆتان شەرحدەم شتێکی زۆر سادەن دەزانم بۆ پێشتریش خوێندومانە، بەڵام ئەمانە لە شوێنی خۆیان کە ئاماژەی سەر بەرەو خوارە قسەی لەسەر دەکەین یا لە تەکنیکی ABC کە قسەی لەسەر دەکەین زۆر جواب دەداتەوە. ئێمە مەنزوم ئێوە نین، ئێوە تۆ ئەم شتانە دەبێ هەروە کەوتم لە بەرنامەی دەرمانەکە ئەمە شتانە شەرحی بدەیت بۆ ئەو نەخۆشت، جەلەسێ دوو جەلەسە شەمانی بۆ شەرح بدەیت کە ئەمانە چین و چۆن کە ئەو کەسە شارەزا بێت. دەرمانی CBT بۆ کەسانی زۆر بێسەواد نابێت، واقیتان گەرەک بێت. ڕەنگە دەرمانی ئالدێری یا گێشتاڵت بتوانێت بۆ کەسانێک کە خوێندەواریان کەم بێ ببێت، بەڵام دەرمانی CBT بۆ کەسێک کە خوێندەواری بێت، چونکە ئەمانە تۆ بۆی شەرح بدەیت، ڕێک بۆ کەسێک کە نەخوێندەوار بێ ڕەنگە گران بێت و سەخت بێ. یعنی یەک لە ئەو ڕەخنانەی کە بە CBT یەک ئەوەیە کە دەبێ کەسە زۆر چالاک بێت بۆ CBT بەس بۆ هەرچی کەسە نابێ story شتان دانا و page ێک لە page ەکە خۆشتان ئەمان قسە لەسەر کراوە توان ئیسفادە لەوەش وەرگرم لێک ڕەخنەکان بەڵێ ئەوەیەکە بۆ کەسانێک کە خوێندوارییان بێت تا حدێت کە شێمشانی بۆ شەرح بێ ئەم قسانە کە من ئایسی لەمانە slide slide هێنامە ئەمە بۆ ئێوە نییە ئەمە ئێوە خۆتانی زان ئەمە بۆ کەسێک کە چارەخوازە دێ بۆ لە ئێوە مانی بۆ شەرحدەن کە کەم کەم فکر و زەینی ئامادە بێت بۆ واردی جەلەساتی دوو سێ و چوار بێت کە چی بکەن و چۆن لەگەڵی کار بکەن. یەکێتر لەو تەکنیکانە ڕۆڵ کایەکردە کە لە گێشتاڵتا بوو لە ئادلەری شاربوومان زیاتر بۆ دەرمانی ترسی کۆمەڵایەتی فەرزکە کەسێک هەیە وەکو ئەترسێ بێت لە شوێنێک مەسەرەن وتوێژە بکە لە شوێنێک دابنیشە پرسێ بکە لە مامۆستاکەی فەرزکە lecture ێکی ناتوانێت بەڕێوە ببات و قسە بکا لەسەری لە شوێنێک بڵێن بێت تو لێردان نیشە قسە بکات خۆرانی بکە ناتوانێت بە قسە بکات دڵە ڕاوکێ گرێت لە دەمیا وشکە بێ دەستێکەوێتە لەرزە قسەی بۆ نایەت تۆنی دەنگی ئەگۆڕێت چکا ترسێ هەستەکە تای خەڵکەتم شایەکەن هەستەکە دەمی لار بووە هەستەکە چای خوار بوو هەستەکە شوێنێکی شتێکی پێوەیە هەستەکە تای خەڵک پێی پێکەن قسەی لێ گۆڕێ قسەی لێ جۆڕێت کەلیمەکانی لێ شێوێ گەر هەرچی کە سەر وایە با ئەو بزانێنی کەسێک گەر ڕئیسی جمهوری وڵاتێکیش بێت ئیتر لەو گرنگترمانە فەرزکەن ڕەهبەری وڵاتێکیش بێ یەکەم جار بۆ کەسێک قساکات یەکەم لەحزە سترێسیە و شتێکی سیر نییە چکا لەبەر خۆی ئەڵێ ئەمانە تمشای منەکەن تمشای دەم بکەن منیش ڕەنگە وابم شاید یەکەم جار سترێسم بۆ شتێکی سیر نییە قسێکم لێ بجۆڕێت هەرچی کەسە قسەی لێ ئەجۆڕێت چی کەلیمەی لێ خراپە بێ شا بجاتی کۆمەڵایەتی بڵێ کۆڵەڵایەتی پێی پێ بکەن شتێکی سیر نییە زمان و ئیتر هەڵناسوڕێ زۆر جار بەڵام بزانێت کە ئەمە بەڵێ من کەسێکم توام هەڵە بکەم کەسێکم شای سەر بخڕێ من ئاو خۆم و دەسما پێین پێ خۆم دمچام تەمیسەکەم ئارەقەکەم سخۆرانی شەکەم و قسەی شەکەم هەرچی کەسە وایە دەبێ ئەو شتانە بزانێت بەسا نووسیمەکە واتە مەسان دەروناسەکە بێت بە ڕێبەرەکە یا بێ بە خەڵکەکە و بێت تۆ قسەم بۆ بکە یان نەخێر تۆ من کە دەروناس ئەم بە بەڕێوەبەر تۆ بێ ڕەخنەکام لێ بگرە پێم بڵێ کە مەسەلەن من کەسێکی خراپم من لێت تووڕابم من پێ نەزانم و قەدری کارەکانی تۆ نازانم ئاوا ڕۆڵ کایەکردن قسەمان زیاتر لەسەری کردو بۆیە زۆر لەسەر ئەمە قسە ناکەین من خۆشین سەر ئەسلی بەحسەکان ئەمانەمان زیاتر ئێوە بۆ چارەخوازی قساکەن ئەمانە خۆتان ئەزان کەی زانن یەکەم شت لێرا کە دینە سەری هێڵکاری پێوانەییە بۆ چڕی هەیەجان چڕی شدەتی هەیەجان بۆ ئەندازی هەیەجان یعنی فەرزکە ئەو کەسە لەو شرایطە کە نمونەی لە خوارد لە سلایدی دواتر دەیهێنم چەندێ هەیەجانی هەیە بۆ شتێک مەجور لە هەیەجان چەند شتە ئەتوانین بیکەین بە affect ە ئێمە سێ نوع بەشمان هەیە یەک affect ە بێتە سۆزداری یا هەست affect دووهەمیان mood ە خولقی ئێمەیە ینی حاڵەتی دەرونی ئێمەیە وە سێهەمیان هەستی ئێمەیە هەستی ئێمە ینی مەسە هەست بە خۆشی بە ناخۆشی بەوە feeling ی پێڵێن پس سێ بەشە mood ە feeling ە و affect تەرجمە کلی ئینگلیسیەکەی گەر ئینگلیسیەکە شای من تەرجمە فارسیەکەی بۆ کوردی زۆر باش نەبێ affect ە mood ە و feeling ە یا هەست و احساسی ئەم سێ بەشەیە کەم سێ بەشە بێت بە هەیەجانی ئێمە هەیەجانەکەمان خەمۆکیە خۆشحاڵیە تووڕەبوونە شەرمە هەزۆر شتە زاشت دێواکەیە لە ئینسانەکانەکان بێ بە کۆی هەیەجانی فەرزکە لە سفرەوەیە کە وتمەوە کە هیچ نەرێنی نیە هیچ مەنفی نیە هیچ خراپ نییە هەتاکو زیاترین ڕادە فەرزکە دەیە بیستە من 20% تووڕم من 50% شەرمەکەم پێم وایە من بۆ قسە بکەم چۆنی ئێستا هەست چۆنە من 80% هەست بە شەرمەکەم قسەم بۆ نایەت دوایە مەسەلەن کەسی لێ توڕابێت تۆ هەیەجانت چۆنە من ئیستا هەستێکی تووڕیم هەیە مەسەن نەوەدە نەوەدە لە سەدەکە لۆ سەدەکە دامان ناوە لەسەر نەوەدە ئەتۆ هەیجانی خۆی ئەو کەساشی خۆی بیزانێت ئەمە دیسان ئەوە کاڵم ڕوبەڕوو ئێوە نیم ئێوە ئێوە من ئێوەم و ئێوە لە خەریکن لەگەڵ چارەخوازەکە قساکە شتێ پێی بڵێ کە هەستی خۆت بە پێوانەیەکی ئاواشێ دەری ببڕی کە بزانی کە چەندەکە نمونەکانی هێنم کە جوانتر حاڵی بین لە قسەکەی من فەرزکە تاریخە تاریخانی مەسەن بەرواری ڕۆژە فەرزکە 25 11 2022 پێگە کوێیە کاتێ ناڕەحەت بووی لە کوێ بوویت و چی ڕوویدا لە ژوورەکەمدا بووم پەنجەرە لە پەنجەرە چاوم لە دەرەوە بوو بارانە باری ئەمە بۆ هەیجانەکەی خۆی فێر بێت کە هەیجانی خۆی چۆن دەرەبڕێت و پێوانی شدەت و چڕێکی چەندێک هەیجانەکان چین لەو کاتە چ هەیجانەکەت بوو نووسیمە خەم تووڕەیی دڵەڕاوکێ چڕی هەستەک و هەیجانەکە لە سفرەوە تا سەد چەند بوو سفرەوە تا سەد. هەیجانەکەم چی بوو؟ خەم بوو 90% و دڵەڕاوکێشم بوو 80%. تەواو ئەو فکری ئۆتۆماتیک یعنی ئەو شتە لەو لەحزا لەو کاتە لەو لەحزا کە فەرز کە تۆ ئەڵێ من لە ژوورەکەمدا بووم بەر پەنجێرە چاوم لە باران بوو لەو لەحزا دەقیقەن لەو لەحزا لەو چرکە ساتە چی بە مشکت داهات چ فکرێک یا وێنەیەک بە مشکت دابوو بیرە لە چیە کردەوە هەتا چەند بڕوات بەو فکرە یا وێنایە یا تەسەورە هەیە لێوە دیسان باران دایکرد و خەمۆکی منی دەگی دەگرتەوە بۆ ئەزام لە بەختی خراپ من لەبەر خەمۆکی ئەمساڵ تاقیکاری باش نابم ئەندازەی بڕوا چەنێ بڕواکەم بە مەستی خۆم 80 دەرسەد نمونەی ترم لێناوە لە کتابەکەمایە فەرزکە مەسەلەن ڕووداوەکە چییە درەنگ ئەگەمە سەر شوێنی کارەکەم تەواو هێجانەکەم چییە هەست بە تووڕەیی بوونەکەم چەندێک 90% ئەمەی کەسێکە کە من ئەنجام داوە ئەو فکری ئۆتۆماتیک ئەو شتی ئەو لەحزە بە مێشکتدا دێت چییە هەستەکەم کە وازانم من کەسێکی تەمەڵم درەنگ هەڵەسم لە خەو درەنگ خۆم ساز دەکەم درەنگ فریاکەم کەوتمە دەرەوە ئەوە پس ئەمە ئەگەر جارێکی تریش تەوزیح دەمانە گرنگن لە مەولاوەتە گرنگیە چوانین تا خوێندبوو هەیەجانەکانی خۆمان لە سفرەوە تا سەد خۆمان مەزوم بە چارەخوازە لە سفرەوە تا سەد دەبێت ئەندازە ژیری بکات نمونە نمونە تر مجە دۆل جەدوەلە ئەم جەدولارە توان وەری بگرن خۆتان دروستی بکەن پێتان بێت دیارە کتێب زۆر هەیە لەو مۆردۆ توان داونلۆدی کەن لە ئینتەرنێت تا نازانم بە زمانی کوردی لە حاڵ هەن شتی یان بۆ خۆتان دروستی کەن تەوە نمونەم داناوە خۆتان شتێکی ئاوا دروست کەن جەدوەلم زۆر داناوە بۆتان شەو دروستی بکەن شتەکە وەیە کە ئەو پێگە ئەو شوێنە کە تیا بووی چی بوو کاتێک کە ناڕەحەت بووی من ئەچوم بۆ سەرکار حەلی کارەکەم و نەخێر لەبەر پەنجێرە بووم چاوم لە دەرەوە بارانە باری هەیجانەکەم تووڕەیی بوو ناڕەحەتی بوو خەشم بوو خەشم تووڕەیی بوو خەم بوو یا دڵڕاوکێ بوو ئەو فکری ئۆتۆماتیکە لەو لەحزە دەقیقەن لەو لەحزە چی بێش مشکت دەهات دەقیقەن لەو لەحزە کە بارانە باری تو هەستی تووڕە بوونت کرد هەستم کرد کە تووشی خەمۆکی بووم ئیتر ئەو خەمۆکی کە بەسەرما بێ تاقەتی دەرس خوێندنم نییە و ناتوانم دەرسەکان بخوێنم تاقیکاریە باش نابم نەخێر هەستەکەم کەسێکی تەمەڵم درەنگ سازم ئەمە ئەو هەستەیە و هێجانەیە مەکەشێ بیزانین و دەری ببڕین کە ئەو ئەو کەسە ئەو کەسە کە چارەخوازە ئێشی بیزانێت کە کەم کەم هەیجانی خۆی دەربکە ئەمە دیسان ئەڵێم دەرمانی ماعریفی ڕفتاری شناختی ڕفتاری CBT ئەمە یەک جەلەسە نین ئەمە تۆ توانین لە جەلەسێکە بەس فقط قسەی بکەی قسەی تشتی تر ناکەی شتێکە کە فێر یەکەیت هێورکردنەوە یا relaxation ە قەتە نەزان ئێوە بەڵام پێم خۆش کە پێتان بڵێم کە ئەم هێورکردنەوە یا relaxation ە چۆنە دوو بەشن خوێندوتانە ئەزام تکراریە بەڵام باز من بۆتان تۆزی حەدەم یەکەم یان relaxation ێکی درێژخایەنە شاید تا نیو سەعات طول بکێشێت کەسەکە پاڵەکەوێت ئەمە زۆر بەکاردێت گوێگرن بۆ دەرمانی سترێس بەکاردێت بۆ ئەوەی کە کەسە هێجانەکانی خۆی فەسکاڵە من 80% خەمۆکیم هەیە دڵە ڕاوکێم هەیە بتوانێت خۆی هێور بکاتەوە خۆی ریلکس بکات و ئەو حاڵەتی meditation ە کە بتوانێت ئارام بێتەوە کەسە پس یەکەم دانەکان relaxation تۆزیح دەم بۆتان relaxation کەسەکە پاڵەکەی ئەوە دەمە پاڵەکەی یعنی دموچای ڕوو لە ئاسمانە تەواو یعنی ئەوە ئەوە پاڵەکەی تەخت دموچای ڕوو لە ئاسمانە تەخت پاڵەکەوێ لە پەنجەی پایەوە لە پەنجەی پایەوە دانە بە دانە ماسولکە بە ماسولکە یەکی چوار چرکە چوار سانیە سفتێکە ڕقێکا و شلیەکات یعنی پەنجەی پایەتی دیارنی پا بە پام بەرزە بکەمەوە ئەمە پەنجەی پایەتی ئەوە ڕقێکات چوار سانیە چوار چرکە شلی ئەکاتەوە ئەمجار قوڵایی ناو بەری پێی ئەوە ڕقیەکات چوار سانیە شلی ئەکات گوێزینکی پێیەتی قولاپی پێیەتی نازانم فێڵ قولاپی گوێزینکی پێڵ یا شتێ قولاپی پێیەتی ئەوە ڕقیکات توانین دوو پای بچێنە بێکەوە چوار سانیە شلیەکات چی پێڵێن کوردی ئەو بەری سەری پەک بەلک ناڵێن نا پوزی پوزی پێی دیسان هەروای لێکات ڕقێکات و سفتێکاتەوە ئەژنۆکانی دیسان چوار سانی ڕقێکا و شلیەکاتەوە دیسان دێتە سەرەوە ڕانی شلێکا و ڕقێکاتەوە دیسان کۆی ئەندامی سفت سفتێکا چوار سانی شلیکاتەوە سکی نێوکی هەر وەکتر دێتە سەرترەوە سەر سینگی ئاوا سفکەین دەستی لێ نەدا نابێت دەستی لێ ئاوا سفت چاوتان لە منەوەی ئاوا سفتەکە چوار سانیە شلیەکە ملی چوار سانیەکە شلیەکە وایە دەستی شەروە ئەگەر دەستم دا دەستی ئاوا شلێکات تیکە تیکە بەلەکی ئەنیشکی قۆڵی ئاوا شانی دەمی چەناکەی. چوارسانێ تیکە برۆی یعنی تیکە تیکە سەری تیکە تیکە بەش بە بەش من نزیکە نیو سعات و لێ کێشێت چوار سانیە شل ڕقێکات و شلێکات و مێژە relaxation زۆر زۆر مهمە ئەمە بیزان بۆ خۆشتان وەکو خۆتان کە دەروونناسن بۆ کەسانی خزم و کەس فەرناکە بۆ چه کەسە بەکاردێت نەک تایبەت بە CBT ە بۆ کەسانی کە دڵەڕاوکیان و هەیجانە کە قسەمان کرد لەسەریە توانی استفادە لەمە بکات کە ئارام بێتەوە کەس ئەڵێ با من تۆ جار ئارام کەرەوە چاوەختە بەسەر چاوم بە قسەتەکەم پس ئەم relaxation ە زۆر باشە قدودا نیو ساعت درەنگتر دەتوانێت لە پەنای شەو مۆسیقایکی ئارام بگرێت دیتە من ناڵم وەکو یوگا شتە من چکا کاری یوگا نازانم بۆتان شرح بم وەکو یوگاش نییە relaxation ە شتێکی ڕەوان ڕشناسی دەڕون دەر دەروون ناسیە هیچێ تریشیان هەناسەدانی چوار هەشت حەوتە ئیتر حتمما ئەیزانن ئەمە هەمیشە ئیسفادەی لێکەن خۆتان هەرچی کەسە تەواوی ئەوانی کە ناسی فێریان کەن زۆر زۆر باشێنی بۆ هەرچی شتە بەکاردێ هەم بۆ سترێس یار سترێس نەخۆشینێکە کە پێش ئەوەی ئێمە لەدایک بین لەگەڵمانە سترێس گەورەترین نەخۆشینە کە ئینسان لەگەڵ یایەتی لە پێش ئەوی لە دایک بێ لە سکی دایکیەتی هێشتا لەگەڵ یاتی تا ڕۆژی کامرێت شای خەمۆکی مەسەن لە کەسێکا بێ فەسکە منداڵە بێ ئەقلی نشکێ جارێ بۆ لە دە ساڵە فەسکە تووشی باوکی فەسکە مردووە تووشی بە شاید ئەقلی بۆ نشکێ خەمۆکی ڕەنگە لە 12 ساڵە 15 ساڵە مەسەن شیزۆفێرنی سکیزۆفێرنی لە 18 ساڵ بەرەوسا قەدیم نای هێپفێرنیک بوو یانی نەخۆشنی دەورەی گەنجیەتی دوو قوتبی هەر وەکتر دوو جەمسەری وە زۆر شتی تر بەڵام سترێس لە پێشەوە کەسەکە لە دایک بێ لەگەڵ یایەتی چۆن لەگەڵ یایەتی دایکەکە حاملەیە سکی پڕە لەگەڵ مێردەکەی کا بە شەڕ وایە وەختێک کا بە شەڕ سترێس یانی چی سترێس بەخشێ میکرۆفۆنەکانتان بەسرا مێکرانتان بەسراوە کە وڵایم بدەنەوە من بەجێ وەڵام بدەوە سترێس ینی ئامادەبوون بۆ بەرەنگاربوونەوە یا هەڵهاتن ئێمە یا بەرەنگ فەرزکە سەگێ بەرا حەملەمان پێکا هێرشمان بۆ ێنێ سەگێک ئێمە یا بەرامبەری وێستین بەردێکی لە نیە هەڵدێین کەسێک لێمان توڕابێت مشاکن کەسێک بە دەمانچێکەوە بەرامبەرمان دێک بتوانین لادین خۆمان هەڵدێین یاوە تا بەرامبەرش ئێمە چێکی لێکێشین سیارێک بەرەو ڕوومان دێت ئێمە هەڵدەین چکایتر ناتوانین بەرەو بەری پس ئسترێس ینی ئەوەی کە دووشت یا هێرش کردن یا هەڵهاتن پس کاری ئەوەیە سترێس و ئیتر لەو حاڵەتە نە مەعیدە کارەکات نە جیهازی ئەندامی خواردن و ڕیخۆڵەمان کارەکات بۆ تەوای ئەو شتانە خوێن ئەنێرن ئەنێرژی نێرن بۆ ماسولکەکانمان دەست و پێ و ئەوانە بۆ چکە ئەمانێت یا هەڵبین یا بەرامبەری کەس کەسی لێمان تووڕابێت کەسێ لێمانەدات ئێمە بەرامبەری وێسین یا هەڵدین پس کەسێکی زۆر زەلامە تر ناتوانین لێدەین هەڵدین یا توانین دەرەقەتی بین ئێمەش لێ دەیدن پاڵی تێوەنی لە هەر حاڵی تر لەو ئێمە قەلب دڵی ئینسان تونتر لێدات خوێنێکی زیاتر پۆمپاژ دەکات نێر ماسولکەکانمان کە ئێمە یا بەرامبەری ئەو شتە بێسن یا هەڵبین تاو پس دڵ تونتر لێدات پێشکە من دڵ تونتر لێدات خوێنە نێر بۆ ماسولکەکان کە ئێمە یا بەرامبەری بێسن یا هەڵبین تاو ئەم ئەمە دێ و مناڵ کە لە سکی دایکیایەتی دایک و باوکەکان بە شەڕ دایکەکە دوچاری سترێسە بێ وایە تووشی سترێسە بێ لە ڕێگای جووت پێیان جووت ئەو ڕەگەکە وەسڵە بە جنینی منداڵەوە کە لە یۆ هەم خواتوە هەم نەفەسە کێشەی تر هەرچی شتیت بۆ ڕەگەوە وەسڵە لە ڕەحمی دایکە لیۆ ئەو هۆرمۆنی کۆرتیزۆلە کە تەڕەشح هەبێت کە ئەی دەڵێنێت دێتە ناو بەدەنی ئەو ئەندامی ئەو منداڵیشەوە ئەو کۆرپەیشەوە کە لە سکی دایکیایەتی چونکە ئەو خوێنی تر فەرق ناکە لە خوێنەوە واردی بەدەنی دایکە بێت کەو دایکە یا هەڵبێت یا جوێن بدا مێردەکە یا شەڕکە خلاصە کارم بۆ نیە لە حاڵە شەڕێک ڕووی داوە لەو خانەوادە کاریمانە خەتای کامیانە بەرحاڵ شەڕێک ڕوویدا لە بێن ژن و مێردە سە فەرز کە لە بێن ژن و مێردانی نەخێر مێردەکە کێشێکی بۆ دروست بۆ خۆی کێشە دروست بوو حتمما ناڵێ شەڕ بووە کێشێک دروست بوو لە حاڵە کێشێک دروست بوو ئەو خانمە تووشی سترێس بووە ئەو سترێسە واردی جەنی نەبێ واردی بەدەنی دایکا بێ چ سکیەوە لە سکی واردی بەدەنی منداڵەکە بێ ئەو منداڵ چکولە خەوتووە لە سکی دایکیەتی لێ قەلبی توندتر لێدات دڵی توندتر لێدا وایە داچڵەکێت وەی لە سکی دایکیەتی ئاگای لە هیچ نییە وایە پس ئەو حتا لە سکی دایکیشا منداڵ تووشی سترێس دەبێت بۆیە زۆر جار ئێستا مناڵیم دەورا من ئەبن لە دایک بین یەکی قەلبی کونە یەکی دڵی کێشی هەیە مشکڵی هەیە بۆ چکە ئەم کێشە کێشەیە زگومایە وایە بەڵام ئایا بەڕاست زگومایە نا زۆر جار خەتای دایکەکە نییە خەتای باوکەکەیە ناتوان بڵێن زگومایە. شە بڵێن باوکم مایە. بەهەرحاڵ ئەمە زۆر وەختە هەغایانێت، ئەمە دەرسی گەشەیە و دەرسی گەشە خۆتان خوێند، من نامێ درێژدا دەڕیکەم. هاتم بۆ کوێ لە هەناسەدان و پس ئەو سترێس لەو کاتێش تەلسکی دایکە لەگەڵمانەیە تا ئەو لەحزەی کە ئەمری هەناسەدان فێری ببن. یەکەم چوارە، عەدەدی چوار کە یاداشتم کردەوە، چوار یعنی بە چوار خولەک، چوار خولەک ناببەخشن، چوار عەلامەت، ئەو عەلامەت خۆتان دان، یەک دوو سێ چوار، ناوی بێڵان، گەر بێڵان نەفەس دێتە دەرەوە، وەختام چوار نەفەس دێتە دەرەوە، نابێ قسە بکەن، چوار حەرەکەت نەفەستانە بنە ناوە. تەواو ئەمە نەفەسمانە ناوە ئیسێ بە هەشت، هەر بۆ ئەندازی حەرەکەتە، بۆ سرعەتە، بۆ خێراییە، هەشت حەرەکەت لە سینگی خۆتانە ڕاگرن. بەس چوار حەرەکەتی بنە ناوە. هەشت حەرەکەت بووە، تەواو بە حەوت حەرەکەت دێ دەزوو نایدێنە دەرەوە، بە حەوت حەرەکەت دێ دێنە دەرەوە. فەرز کە من ناوەیە بە حەوت حەرەکەت دێن دەرەوە، تم بەو سرعەتە نا، بە خێرایی خۆتان تەمرین بکەن. ئەمە لازم ناکە ڕاکشاوە، نا، توانین دابنیشی چاو لە تەلەڤیزیۆن بکەی ئەنجامی بدەی، بە دەم ڕێوە ئەنجامی بدەی، بە دانیشتنەوە ئەنجامی بدەی. هەمیشە توان لە پارکاوی و هەم خۆتە هەموو کەسانی کە ناسن زۆر ڕاحەتە، زۆر ئاسانترە relaxation ەکە، چکاو نیو ساعتیە ئەو توانین ڕۆژی دووجار ئەو کەسێک کە زۆر کێشەی هەیە لە ڕاوکی زۆرە توانای ئیسفادی لێ بکە لەو relaxation ە، بەڵام هەستانەکە ڕاحەترە، توانین چ کەس ئیسفادی لێ کاوتم بەدەم ڕۆیش توانین ئیسفادی لێ چوار حرەکەت ئەیبەیتە ناوەوە هەناستت هەشت حرەکەت هەر بۆ خێراییە لە سینگ تا ڕایەگری، بە حەوت حرەکە دێیتێتە دەرەوە. زۆر کۆمەکتانەکە نەبوو سترس بۆ هەزار شت، بۆ نەفەستان، بۆ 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 زۆر شت، چونکە سترس وتم لە چی شتی ئینسانە کارەکات، لە چی شتە ڕەخناکات. دێنە سەر بەحسی ABC کە وتم دامەزرێنەکەی خودی ئالبرت ئالیس بوو. A activating event بوو یا ڕووداوی چالاک ساز، B یا belief بوو یا بڕوای ئێمە، و C یش کە لێکەوتەی هەیجانیەکەیەتی emotional کاسی بزان. پس ئێمە ئەم سێ بەشەمان هەیە قسەی لەسەرەکەین کە مەبەست لەو سێدانە چین و چۆن. نمونەم هێناوە، فەرزکە ناو بژیوان، ناو بژیوان ئەو حەکەمەی کە لە فوتباڵە هەیە وایە خەتای گرێ لە کەسێک کە ئەو خەتایە بێ بە پناڵتی وایە. نمونەکان چەندان نمونەم هێناوە، نگەران مەبن. ناو بژیوانێک حەکەمێک لە فوتباڵە هەیە خەتا گرێت و بێ پناڵتی، ئەوە ڕووداوی چالاکسازە هینێمەیە. ئەو بڕوایە کە لە مێشکی ئێمەدا هەیە چییە؟ ئەی بێ کەڵک جوێنێکی پێ دێن. نووسێ بێڵکەک ئێوەتان جنێوێکی زۆر پیستر دابنێن. لێکەوتەی هەیجانەکەی چییە؟ تووڕەبوونە وایە، تووڕابین چونکە هەستەکەین ئەو کەسە ئەو خەتای گرتووە، کەسێکە کە جوان دروست خەتاکەی نەگرتووە، کەسێکی نییە کە عادڵ بێت، کەسێکی دادپەروانە نییە. و ئێمە هەڕوودای چالاک سازە کە پێش هاتووە بڕوای ئێمە کەم کەس کەسێکی بێکەڵکە، کەسێکی خراپەوە تووشی تووڕەیە. هەڵەی لۆژیکی دووتم، لۆژیک یانی منطق، کەلمەیەکی لاتینیە. ئەمە لە سمتی چەپەوە چکا ئینگلیسی نووسراوە، لە سمتی چەپەوە لێتان نەشەوی سەرەوە چکا بە زمانی کوردی بوو، لە سمتی ڕاستەوە بوو، کوردی ڕاست بۆ چەپە نووس، ئینگلیسی لە چەپەوە بوو ڕاستە نووسرێ. یەکەمیان ئایا بە ئاکای لێتانەشێ پاسکیلەکەم خراپ بوو وایە، بڕواکەم چییە؟ ئیدی کارم تەواوە، کۆتاییم پێ هات، چکام کەس خۆی داناوە بۆ فەرزکەین بۆ کێبەرکێکی پاسکیل وایە، ئیدی کارم تەواوە، کۆتاییم پێ تووشی خەمۆکییە بێ. دانێکی تر ڕئیس قیراندی، قیران زمانی ئێمەی، قیراند یانی بە دەنگی بەرز قسەی کرد بەسەریە، لێی تووڕە بوو و هەستی من چێکم کەسێکی بێکەڵکم، کەسێکم کە خراپم و هیچ کەڵکێکم بۆ هیچ کەسێ نییە، تووشی خەمۆکییە بێ. لێکەوتی هەیجانیکەی هەیجان تۆجەم هەیجانەکە قسەمان لەسەری کرد. دەنگی تر ڕئیسەکەمان ئەو بەڕێوبەرم قیراندی نەڕاندی بەسەرما، لێم تووڕە بوو، هەواری بەسەرمان کێشا. بڕواکەی تری من ئەوەیە کە چۆن جورئەتی کرد تووشاکە لەسەر وتم من کەسێکی بێکەڵکم کە بەڕێوبەرەکەم لێ تووڕە بوو، لێم تووڕە بوو، تووشی خەمۆکی بووم. لەمەی ترە چۆن جورئەتەکات شتی وا منە، چۆن بێڕێزی بە منەکات، تووشی تووڕەیی بووە. تەواو پاس سەیرم چاکە، فەرق ناکە، هەر ڕووداوە ڕووداوەیە، ئەو بەڕێوبەرەیە، ئەو کەسەیە، ئەو مامۆستا، ئەو کەسە، کەسێکە باوکە، هەر کەس لێمە تووڕە بووە، لێمان قسەی خراپ پێوتوین، نەڕاندویتی بەسەرمانە، قێڕاندویتی بەسەرمانە. لە یەکێکە هەستەکەین کە بێکەڵکین، تووشی خەمۆکی بین، لە یەکێک کەسێکە لە بنکێکی تریان هەستەکەین کە ئەڵێن چۆن جورئەتی کرد ئەوە لەگەڵ ئێمە ڕەفتار بکات و تووشی تووڕەیی بوون. یەکێکی تر مەسەلەن ڕۆشتن بۆ میوانیە، بڕیارمان دا بچین بۆ میوانی و ئەو belief ەی ئێمە بڕواکەی ئێمە کە ڕەنگە دەست و پێم بۆم بکەم و شەرم بکەم بچمە ناو میوانی و تووشی دڵەڕاوکێ بن. من خۆم جاران کە چوون بۆ شوێنێ منداڵ بووم ئەمە تمشام بکەن، هەر لە خۆ ئەوە پام هات بە یەکە قاچما بێکە ئەمە هیچ تێکەوم بە عەرزدا. شەرمە کرد یا چون بۆ مەسەلەن سەر لە سەر کلاسا بووم وانە مەخوێن مەکسە مامۆستاکە وتای وەرە ئەو شتان بنووسام و دیسێک گشتم شامەکە کاکەوم عرسە شەرمە کرد. نمونەی ترش کە هێناومە لە کتابەکەم نمونەی کەسی تر کە وتم لەو زیاتر نەنووسم. فەرزکە کەسێک ئێوە message نێرن بۆ کەسێک، message نێرن بۆ کەسێکی خۆتان و ئەو کەسە وەڵام ناداتەوە، وەڵام ناداتەوە، ئێوە هەستەکەن بە ئەوەی کە ئەو کەسە ئێوەی لەبیر کردووە. لێکەوتەی هەیجانێکی چییە؟ هەست بە تەنیایەکی. پس message ی ناردوو، message نێرن و وەڵام ناداتەوە، بڕواکەیەوە چییە کە بیری کردو منی تە فەرامۆش کردو ئیتر منی لەبیر کردو دۆستی من ئەو هاوڕێی من کە message م بۆ ناردو وەڵام ناداتەوە و تووشی ئەوە بین کە تووشی تەنیایە بین. پس ئەو تەنیایشە توانێت لێکەوتەیەکی هەیەجانی بێت. وەک جەدۆیەک لە خوار هێناومەوە کە ئێمە قسەی لەگەڵاکەی لەگەڵ چارەخوازەکە ئەم شاکن CBT دەخەن وەکو حاڵەتی مامۆستایی بۆ مامۆستایەوە لەگەڵ کەسە قساکەن. بۆیە CBT زیاتر کەڵکی زۆرتر کەڵکی لەوەرەگیرێ، بەڵام زیاتر بۆ کەسانێک کە خوێندەواریان زۆر بێت. ڕووداوی چالاک کاریا چالاکسازی ئایا نابژیوان لە دۆخێکی لێڵدا، دۆخێکا کە تەواو دروست نەبوو، پناڵتی گرت. بڕواکە ئێمە بڕواکی داماو بوونە. چ فکرێکە، چ هەڵەیەکە، هەڵە چ هەڵەیەکە لە ئێمە، لە لۆژیکی ئێمە، لە مێشکی ئێمە، لە زهنی ئێمە، فکرێکی ڕەش و سپیە. بۆ چونکە هەستەکەی ئەو ناوبژیوانە، چونکە ئێمە تەرەفداری تیمی خۆمان، ئێمە هەندەری ئەو تیمین، هەستەکەین کە ئەو کەسە یاشتە نەدەبووە ئەو پناڵتی بگرتایە، خەتای بگرتایەک. و ئێمە یا ئەڵێن باش یا خراپ، تەفەکوری ڕەش و سپیانی یا چاک یا خراپ، لەو بیناش شتێ بە ناوی نێوان وجود نییە. ئەو ناوبژیوانە یا چاکە یا خراپە، ئەو حەکەمە یا چاکە یا خراپە. ئەگەر چاکە ناو بیگرتایە چوە، چونکە گرتێتی خراپە، ئیتر شتێ لەو بەینا وجودی نییە. پس فکری ڕەش و سپی ئەوەیە. فەرزکە ئێمە هاوسەرێکمانی، هاوسەرمان ئەو کاری کردووە چاکە، ئەگەر نیکا خراپە. ئەو دایکە ئێمە شیرە خۆین لە مناڵی خۆمان لە مشکماندایە، ئەو تەفکری ڕەش و سپی لیۆ سەرچاوەگرێ کە مەمکمان پێدا. ئەگەر مەمکەکەمان پێ بات ئەوە دایکێکی چاکە، ئەگەر پێمان نەدا سەری بە تەلەفۆنەوە قاڵ بێت، سەری بە هاوسێکەمان و بە پوریەوە بە کەسیەوە قاڵ بێت، قسەی لەگەڵا بکات، ئێمە بگرین هیچمان پێ نەدات و نەیە بەلامانەوە، ئەوە کەسێکی خراپە. لە مشکمانە دایکێکی چاک هەیە، دایکی خراپ. لە خوێندنەوەی دەروون شیکاری ئەوە هەیە. ئەم فکری ڕەش و سپیە لیۆ سەرچاوی گرتووە لە وجودی ئێمە. دایکەکەی چاکە، دایک هەرێک دایکیشە، هەرێک ناو بژیوانە چاکە یا خراپە، پناڵتی بگرێت خراپە، نەیگرێت چاکە. هەدا یەک دایکە ئەگەر شیرمان پێ با چاکە، شیرمان پێ نەدا چاکە. دایکی وایە با بڕێ بگری فێرە باوەش نەبێت، کەمی کە باوەش مناڵ چۆن نایکەیتە باوەش تۆ؟ بۆیە دایکی کە مناڵ کەیتە باوەش. دایکی سێوا فێربوون زۆر جارەڵن کە ئەوەنە میکە باش با فێری باوەش نەبێت، منداڵ هەتا یەک ساڵ و نیویش دەبێ هەر بیکەیتە باوەش، چونکە پێویستی بە باوەش. ئەگەر تۆ نەیکەیتە باوەش، یعنی ئەو هەستی اعتمادە کە لێریکسۆن خوێندوتانی تر، ئەو هەستی اعتمادە و متمانە بەخۆبوونە بۆی سەرچاوە ناگرێت و هەستەکە کەسەکان هەمیشە خراپن، چونکە دایک کە کەسی نزیکترین کەسیتی کەم ئەگرینایە بەلایەوە، ئیتر چۆن متمانە بە کەسی تر بکات؟ ئەوەیە کە ئەو فکری ڕەش و سپی لەو کاتەوە شکڵگەی لە ئێمە تاکو هەمیشە کە لێرەشا ئەبینێ ڕەنگەداتەوە. یەکێکتیان لە کاتێکا خۆم بۆ کێبەرکی حازرە کرد، پاسکیلەکەم خراپ بوو. تازە سەردەمی من، بڕواکەی من ئەوەیە سەردەمی من بەسەر چوو. ئەمە چ هەڵەیەکە؟ هەڵەی کارەساتبار دیتن. زۆر شتی تروا هەیە. فەرزکە لە تاقیکاریەکە نمرەی کەم دێنێت، تەواو دەرەجێکی کەم دێنێت، ئەڵێ تازە من تەواو بووم، تازە من بێبەختم، کارەسات باش دەکامین و وانە شتەکان تەواو قسەی لەسەر دەکەین ئەگەین بۆ کەشێ هەڵەی دروست دەکرد چی تر و ئاخر مەرحەکەمانە. بینێ ئەم نمونە پاسکیلم هێناوە کە ئاسان بێ بۆ توانێت بڵێ تاقیکاری بێ، توانی نەخێر داواکارکی بێ لە کەسێک کە خۆش دێ، کەسێک کە خۆش دێ ئەڵێ کەسم خۆشەوێ بەڵام وەک جوابی نەدامەوە، پس تەواو من کەسێکم کە هەمیشە بە تەنیا بم و فاجعای بینی و کارەساتی بینی، بەڵام کارەسات نییە، ژیان هەمیشە بەردەوام و کەسە هەیە دوای ئەوەین شەربوون و ژیان هەر بەردەوام بوو، نە بە ئێمە ڕاوەستێەوە نا ئێمە توانین بەری پێ بگرین. بەڕێوبەرەکەت ڕەخنەت لێگرێ، ئەرە کەوتن توڕابێ قیڕێنە هاوارەکە بەسەرمانە، وتی بێ هیوام، بێ ئایندەم، بێ ئومیدم، ئومیدم نییە بە شتەکان. ئەمیش دیسان فکرێکی ڕەش و سپیانی زۆر جار ئا بەڕێوبەرەکە، ناوبژیوانەکە، دایکەکە تۆجوکەن ئەگەڕێتە سەر و فکری ئێوەڵکە ئێمە ئەم کەسە کەسێکی باشە یا کەسێکی خراپە، کەسێکە کە لەگەڵمانە هەیە، کەسێکە لەگەڵمانە نییە. فکری ڕۆشتن بۆ میوانی دیسان قسەی لەسەرەکەین ئەویش هەر وەک ئەوەی تر ینی ئەم کەسە ئەڵێت ئێمە چم بۆ میوانی ڕەنگە شەرم بکەم بڕواکە منەوەیە پێشبینیەکی نەرێنی و ناباقە پێشبینیەکی منفی و ناحەق ناباقە چونکە پێشبینیکی دروست نییە چ چزانی لەوێ تۆ شەرمەکەی شاید ئەو کەسانە وا بەرەو ڕوت بن پێشوازی لێ بکەن زۆریش خۆش لێ بڕوات لازم ناکە حتمما بڵێ ئێمە شتێکی خراپمان بەسەرا دێت بەس نمونەم لێرە چی هێناوە بۆتان فەرکە هاوسەرەکە درەنگ دێتەوە لە ماڵەوە پسەوە لە دەرەوە خەریکی شتەیەکە ئەوش پێشبینیەکە لەو پێشبینیانە وایە ینی هاوسەرەکەت درەنگ دێتەوە درەنگ وڵامی تەلەفۆنەکە داتەوە بڕواکە ئێمە وەکای خەریکە خیانەتمان پێکە یا گرنگی بێمە نادات و هەڵی لۆژیکەکە پێشبینیی نەرێنی و ناباقیانیش دێتە سەر ئاخدانەکە وەکو میوانەکانی پێشبینیی ناباق ڕەنگەوان نەبێتەوە خەریکی پیاخکا بێش پیاو خراپەکەی. ئاخر مەرحەلەی ئێمە کە ئاماژەی سەر بەرەو خوار ئاماژە بۆ شتاڵێن نازانم پێکانی پێڵم فارسیە وەگەر ئاماژەیەکە بۆ خوارم ئاماژە وەرم گێڕا نازانم بەڕاستی ئاماژەی پێڵن یا چی بەرحاڵ ئاماژەی سەر بەرەو خوار تەکنیکی زۆر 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 گرنگە لە دەرمانی سیبیتیە لە کە ئێمە بۆ ئەگەر ئەم شتانەی کە لەسەرەوە قسەمان لەسەری کرد ئەو هەڵە لۆژیکیانە پەیدا بکەن ئەو هەڵە لۆژیکی ئێمە کە فکری ڕەش و سپین کارەساتبار دیتنە یا پێشبینیەکی نابەهەقە ئێمە چۆن ئەوە بزانین ئایا ئەوە ئەوەیە یا ئەوە نییە ئایا کێشەکەمان چییە لە فەسلم تەکنیکا لە برێوەی چارەسەرکار ڕووبەڕووی خودی بیرکردنەوەکان بێتەوە هەوڵدات ئەو باوەڕی لە پشت ئەو بیرکردنەوەدا هەیە دەستنیشانی بکات سەنە پرسە گریمان ڕاستە تۆ بۆ تۆ چ مانایەکیە یعنی پرسیارەکان ئەوان نووسین بۆتان کە استفادە لێکەن ئەو کاتە چی ڕۆدات ئەگەر ئەوە پێش هاتم نمونێکم بۆتان هێناوە لێرە فەرزکە ئەڵێت هەمە نمونەیەکی لای خۆمەکە تۆ وەنای دەرووناسی قسەی لەگەڵ ئاکێژێ فەرز کرد ئەو کەسێک کە هاوڕێکی زۆر زۆر نزیکی تۆیە سڵاوی لێکی وەڵام ناداتەوە تەواو ئەیسا ئەو پرسیارانە کە لێران وسیمە وەکو ئەم گریمان ڕاستە و ئەو کاتە چی ڕۆدات و چۆن بزانین ئەم ئاماژی سەر بەرەوخوارە بگەین بە لۆژیکی ئەسڵیەکەی و لۆژیکی هەڵەکەی چییە چۆن پێ بکەین نمونێکی مێناوە بۆتان نەخوێنمەوە ئێمە لەکێ پرسین فەرز کە تۆ هاوڕێکی زۆر نزیک تێ جوابی وەڵامی سڵاوەکەت ناداتەوە ناڕەحەتە بێژێ بەڵێ من ناڕەحەتە بم واسان بەو هیوایە نەبم کە ئەو کەسە وەڵام نەداتەوە و ئێمە پرسی لەکەین ئەوەی کە بۆچی بە بەڕای تۆ بۆچی وەڵامی سڵامەکەی نەدایتەوە ئەوڵ لەبەر ئەوەی ڕەنگە کەسێکی خۆ بەزلزان بێ کەسێکی خۆ بەزلزانە تر وای لە هاتووە یا پارەی پیا کردووە یا بە حاڵ ئەمەی تازە پێ گرنگ نیە وەڵامی سڵامی منی نەداوەتەوە دێ بە چی ئازانی شا پرسیارەکان نالبوون لەش مشمێنەوە بە چی ئازانی کەسێکی خۆ بەزلزانە دەبەر ئەوەی کە وەڵامی سڵامەکەی منی نەداوە لێ پرسی جگە لەمە ئایا هیچ هۆکارێکی تری نییە کە بۆ وەڵامی ئیسلامەکەی تۆ نەداتەوە با ڕەنگە ئەگەری نەبوو بە چی ئازانی ئاگەری نەبوو ئەڵێ خۆشم پێشم هەیە چکە ڕاستم شای ناوچوی کردم بەڵام سڵام لێکە وەڵامی نەداوە شاید بیری لە شوێنێکی تر بوو بێت ئەو گریمان ئەوە نییە کە ڕەنگە بیری لە شوێنێکی تر بێ با ئەوەی شەیە کرێت ئەو کەسە ڕاستە زۆر جار ئێمە تووشای شتێکەکەین بەڵام نایبینین یعنی تمشاکردن چاولێکردن مانای بینین نییە هەستکەوە سوار پاسێکم من سوار سارەکەتانە بن سەر تاکسیەکە من ڕۆن تا شوێنێتانە بێت زۆر شتە بینن زۆر شتم شای زۆر شتەکەن بەڵام ئایا دەبینن نا پرسەکان نازان چیتان دیوە ئەوە فقط تعدادی دوکان هەیە بازار هەیە و ڕەت بوون و بەڵام نتان دیوە فقط چاوتان لێ کردووە بەس ئەمیش وایە زۆر جارێ واقعا وایە خۆم زۆر جواب لاتوو کەس ئەوە چاوم لێ کردووە بەڵام نەمدیوە چونکە بیرم لە تر بوو ئەم ماڵێن لە ئاستا پیاڵێن سوالاتی سوقراتی لە سوقرات هاتووە پرسیارانە لە ئاستا کتێبێکی هەیە دیالۆکای سوقراتی پرسشگەری پرسیارەکانی سوقراتی لە ئاستا ئەگەر ئێوەتانەوێت بە کەسێک CBT کارکات دەبێت کتێبی سوقراتیش بخێنەوە کە چۆن پرسیار بە سوقرات وا بوو کاری سوقراتی یونان فیلسوفێکی یونانی ئەو واس پرسیە کرد یعنی بۆ کەسێ بۆچی بیرەکەیتەوە لەو ئەو بیریتەوە چ مانایەکی ئەو مانەکەی ئایا مانای تریش بوونی هەیە وای لێکە کە کەسە کەم کەم بیری بگۆڕێت لەسەر بەشتەکان ئەو فیلسوف پێ بسخ ئەم سوالانیش ئەم پرسیارانیش کە لە ئاماژەی سەر بەرەوخواران دقیقا ناوی پرسیاری سوقراتین ئەو نمونەکان کە لەسەر ناو زۆر کەم هێناوە چکە زۆر زیاتر جێ نابوو بەس ئەو شتە خەتا نەبوو دیارە کەسە پرسیاری ناوبژیوانیان کڕیوە پارەیان پێداوە. ئاماژەیەکی تر دێتە خوارەوە کەسێکی وەها نابێ بکرێتە ناوبژیوان و جێگەی داخەوە ئێمە بەوە بینەبی ناڕەحەتین و تووڕین. نمونەیەکی تر ئێمە دۆڕاندمان، قسوری من بوو، خەتای من بوو، ئیتر یا گۆڵی داوە لە خۆیان یا پناڵتیکی خراپ کرد یا خەتایەکی کرد یا شتێک، پس من هەستەکەم کە قەت سەرکەوتوو نابم، هەرگیز سەرکەوتوو نابم و تازە و دەرفەتەم لە کیس چوو. ئەمانە بەمە پێڵێن ئێمە کە بتوانین بەو هەڵەی لۆژیکی خۆمان، بەو بڕوای سەرەکی خۆمان کە بڕوایە کە هەڵەیە لە وجودی ئێمە هەیە، پەیدای بکەین و قسەی لەسەر بکەین. دوایە کە حدودەن زانیمان کە شتە چین، ئێمە دیسان دێنە سەر هەیجانەکان کە پێشتر قسەم لەسەری کردم کە ئێمە هەیجان هەنێکمان هەیە کەوتماوە ئاماژەی پێکەین هەر هەیجانە چ دەرسەدێکی یەک بیرتان بێت. لێرە ئەو نمونانە هێرین پرسیارەکان بۆتان داناوە، ئێوەش پرسیارن ئاوای بنووسنەوە. کەی ئەم ڕووداوە پێشات؟ فەرزکە مسابقەی فوتباڵ بوو، نەخێر فەرزکە ئەم چوون بۆ ئەو کەسە خۆشمەویست قسەم لەگەڵا کرد، چی ڕوویدا؟ وەڵامی نەرێنی دەوتی نەخێر من ناتوانم لەگەڵ تۆ بم، پناڵتیان گرت، هەر شتێک لە تاقیکاریەکەم خراپ دەرهاتم، ئەم کارە چۆن هەستی ئەوی بزوان، هەستەکە من تۆ هەستەکە من ئاوا بزوان کە هەستم کرد کەسێکی خراپم، کەسێکم کەس خۆشمی ناوێ، کەسێکم کەس گرنگیم پێ نادا، کەسێکم کە ئەتر ئەمە شتەکانشی بینوسە هەروە کە قسەم کرد ئەو هەیجانەکان کە دانەدانە قسەی لەگەڵ کە هەیجانی خۆی دەربخات بە شوێنەوە هەستە ئەتویست چی بکەی؟ ئەمویست مەسەن بگریم، ئەمیست توڕم بدەم بە دەمی ئەو حەکەما و داوەرەدا، ئەو ڕیسمدا. بەڕاست چیت وت یا چیت کرد؟ هیچ ئەمیست ئەو کارە بکەم، ویست بدەم بە دەمی ئەو بەڕێوبەرە، بەڵام دانیشتم لە ماڵەوە هەر لێی خۆم کرۆشت، هیچم نەکرد. دوا ماڵ چوومە هەر گریام. ئەو کارە چ دەرکەوتێکی لێ بووە؟ خەمۆکی لێ بووە، سترێسی تۆ تا ڕۆژێک دڵت تەپێن بوو، دەستمە لەرزی و ئەوە ئەمە ئەم شتانە پرسیان گرنگن، بۆیە هێنام کە ئەو تۆ کەسە توانێت هەستی خۆی دەبڕێت کە من لەبەر ئەوەی لۆژیکێکی خراپم بوو نمتوانی بۆ شێوەی کە هەیە هەستی خۆم دەرببڕم، تووشی ئەوە بووم کە شاری خەمۆکی بووم و چونکە بڕواکەین بڕوایەکی هەڵە بوو و هەستێکی ناباق بوو، گەیشتم بە ئامانجێکی تر. ئامانجەکە چی بوو؟ هەیجانێکی خراپ. هەیجانە خراپەکە چین؟ خەمۆکیە، تووڕەییە، وەسواسە، هەر چی شتە دیارە زیاتر لەسەر شتای ڕفتاری کارەکە CBT ناوی بخۆیەتی CBT یعنی behavior یعنی تراپی یعنی ڕفتاری. پس بۆ بۆنەوە ئێمە هەیجانەکانی خۆمان ناسین. دیسان تۆماری هەیجانی ترم هێناوە، ئەمانە گرنگن ڕای بگرن لای خۆتان و بینوسنەوە کەی و لە کوێ ڕوویدا. پەسکاڵی مەسەر نمونم هێناوە، ساعەتی دوی دوانی مەڕۆ ڕوویدا، چ هەستێکت بوو؟ هەستەکە جارێ ناڵم ئایا توانیت بە دەنگی خۆت هەست بکەیت؟ مثلا فاسکا چ هەستێک مەستی تووڕێن بە دەنگی بەرز توانیت هەستەکەی خۆت بەڵێ وتم تووڕام قیژاندم. دوای ئەوەی هەیجانی خۆت ناسی چیت کرد؟ دوای کە هەستی خۆم ناسی زانیم کە توانم کۆنترۆڵی بکەم، مەسەلەن زانیم کە بڵێ ئەمە هەستێکە سەبارەت بۆ هەیجانە بەسەر من داهاتووە، خۆم ڕەنگە بتوانم کۆنترۆڵی بکەم. ئەوە دیسان مۆردێکی تر لە خوارەوە هێناوە نمونەکەی، باوا بێن نمونەکەی بن باشترە. کەی بەیانی هەینی وایە چیم کرد؟ ڕۆشتم بۆ پارک، چ هەستێکم بوو؟ هەستی ئارامش و قایلبوونم بوو، چ بڕوایەکم بوو سەیر چ پارکێکی خۆش و ڕازاوەیە. نمونەیەکی ترم هێناوە لێرە کە مەسەلەن هەر ئەو هەینیەیە لێرە یادداشتم کردووە، دەیسەن هەر هەر ڕۆژی هەینی ڕۆژی جومعەیە دوانی مەڕۆکەیەتی. چیم کرد؟ لە ماڵەوە دانیشتبووم، چ هەستێکم بوو؟ هەستێکی خەمۆکیم و بۆ بەشی چوارمەکەی چ بڕواکەم بوو؟ هەمیشە ڕۆژای جمعە قەڵس مەکات، ناڕەحەت مەکات وە هەمیشە بە ڕۆژی جمعە ناڕەحەت، ئێوارەکانی دڵتەنگم. بەزم شاکە ئەوە کەم کەمی تا هەستەکەی خۆی دەرەبڕێت کامە هەستەکەی من هەستێکی ئاوایە لەو هەیجانی خۆمان توانین دەرببڕین. یعنی زۆر جارانی مثلا بەیانی ڕۆژی هەینیە توانین خۆشحاڵ بین، ئێوارەکەی بێتوانین ناڕەحەت بین. هەڵبەت ئەم کە ڕۆژی هەینی ڕۆژای کە تەحتی لە ئێوارەکەی ئینسان تووشی خەمۆکیە شتێکی جیهانی، یعنی فقط تایبەت بە ئێمە نییە کە بڵێن ئێوارەی جومعە واین، بەڵکو لە زۆر شوێن ئێوارانی یەکشەم وان کە یەکشەمانە تەحتیلن. بەس فەرزکە ڕۆژی پەنجشەمە کە دێت، ئێوارەی پەنجشەمە کە دێت، فەرزکە یا ڕۆژی چوارشەمە دێت کە پەنجشەمانە تەحتیل بێت، هەستێکی خۆشە ساسێکن کە ڕۆژی جومعە دێ، ڕۆژی جومعە چین بۆ سەیران و چین بۆ خۆشی، چین کەیفەکەین، چین ئاواکەین ئاواکەین. کە ڕۆژی جومعە دێت مشاکەین نادەیخەن ڕۆژێک بۆ ڕۆژەکانی تر و هیچ جیاوازیی نییە. مەسەن پێش نەورۆز دەقیقەن ئەو حاڵەتە هەیە لە زۆر کەسە. پێش نەورۆز گشتمان دڵخۆشین، ئەڵێ نەورۆز دێت، ڕۆژێکی تازە دێت، دڵخۆشین، هەوا گۆڕێ، جەوەکە گۆڕێ، سەوزەڵانی دێت، بەهار دێت وە خۆشە. کەچی کە بەهار دێت مشاکەین فەسڵێک وەک فەسڵەکانی تر، وەک ساڵەکانی تر. هیچ جیاوازێکی نیە، هیچ هیچ شتێکی سەیر شتێکی ئۆتۆ لە ژیانی من ناگۆڕێ، هەر هیچ هەر شتێک جارانە و تووشی خەمۆکیە بین. یعنی ئەمە هەیە، ئەمە ئەسڵەن شتێکی زۆر گرنگە بیرم کەوتەوە. ئەمە ئەسڵەن لە دەرووناسی زەواجی شامە هەیە، دوو کەس کە حەزەکەن لە یەکتری، عاشقێکترن، دڵدار یەکترین، ئەڵێ ئێمە بگەین بە یەک چی ڕۆدا چەند خۆشە بێت. ئەم کە هەستە کاکە فەرزکام کەسە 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 هەورەکانە، ئێستا خوا گیان ئەم دروست کرد بە تەنیا بۆ ئەو، لەم جیهانە هیچ کەسی تر وەک ئەم نییە، ئەو کەسە بە تایبەت خوا دروستی کردو فقط بۆ من، ئەسان وەک فریشتەیەک وایە، ئەسان نییە وەک ئەم کەسە. بیری پێش نەورۆزکان و نەورۆز دێت چەند خۆش دەبێت لەگەڵم بەبم، چەند خۆش دەبێت، چەند ژیانم خۆش دەبێت. بەڵام کە بە هەر هات وەک شتەکانی تر، وەک وەرزەکانی تر، وەک ساڵەکانی پێشوو، ئەمیش کە ئیزدواجەکات شەکەم هەر کەسێکی و کەسەکانی عادیە، خێ مرخەی دێ، غەزا خۆمڵچەی دێ، ئەچێ بۆ دەشووی دەنگی لێوە دێ، تەقەی دێ، ئاو دەستەکە ئاوایە، پاڵەکەی وایە، شا سکی چۆنە، شا پشتی چۆنە، شا دەستی چۆنە، شا تووکی بەیانی چۆنە، زۆر شت. شا وەختێ غەزا خوارد دەست خاتە دەمی، دەست خاتە لوتی. کەسێکی عادی و کەسەکانی زیندگی هەر وایە. ینی فکر مەکەنە ژیان شتێکە لە فیلما چاوی لێ بکەن، ژیان و شتانی ناو فیلمە هەن نین. ژیان زۆر سادەتر لەو شتانە کە فکری لێکەن و بەڵێ بۆ یاڵم مثلا زۆر جارستان پیاڵن خەمۆکی دوای عاشق بوون زۆر هەیە، زۆرم دیوە، وەکو خەمۆکی ڕۆژی جومعانە وایە، وەکو خەمۆکی ڕۆژی پێش نەورۆزە وایە. یعنی دوو کەسەکە عاشق یەکترن، مثلا سێ مەرحەلەیە. مەرحەلەیەکی ئەو کەسە حس دەکا کەسێکە بەسەر هەورەکانەوە، یعنی هەست ئەم تایبەت بۆ خوا گیان بۆ دروستی کردووە، بۆ ئەم سەر زەوی دایبرێ. مەرحەلەی بعدی دەبین ئاه نامە کەسێک کەسەکانی عادیە، شا چۆنە بخاتی خوا نانوشتا خواشە، تەلەفۆنی قساکات چۆنە، لەبەرەوە باوکەڕۆت چۆنە، نم دی بوو تا ئیس ئەی باوکە شا قساکات چیەکە لە خۆی، زۆر شت زۆر شت کە تۆ شا توڕابێت چۆنە. ئەمە تا جاران بوو لەسەر کافە و لە کافتریا و قاومانە خۆی سیا و پاڵی داوە تۆ خەریکە گوڵە بە ڕۆژا توکێن یا باوامە جاران بۆی عەترەکەی ڕۆیستێ بۆنی پەتاتەی سورۆکراوی لێ دێ و زۆر شت. ژن و مێردنی تر چێشتە هەڵدێ، بۆنی ئارەقی دێ نەچووە بۆ حەمام و زۆر شتی تر. ئیتر ئەم مەرحەلەی دووەکە و مەرحەلەی سەرکوتەکرێی باوکەڕۆمە چی بوو تووشی بووم. زۆر کەسێ لە مەرحەلایتە تەواو یەکا ژیان، ئەڵ ژیان بۆ من تەواو بوو، لێک جیا بینەوە، مەسەم کەسە نییە کە ئەمزانی ئەمە درۆی لەگەڵا کردم، ئەمە ئەو وەختی هەر بە قسەی خۆش منی ڕازی کردووە، ئەم کەسەوە نییە کە ئەم ویستم. زۆر شت زۆر شت لەمانە قسەی لەسەر دەکات وابینێ کە وەخشە با من ئەم هینە بێنم، ئەبینێ کام کەسێکی تراوە و کەسە ئاخانەوە نییە کە ئەیویست بۆ ژیانی کۆتایی پێ دێ. و هەری دوای ئەو مەرحەلەی ترێ مەرحەلەی دەوامە سەقامگیریە کەیتەوە کۆتایی ئەگەر ئەو کەسە تەحەموڵ کا کە بەڵێ ئەمە کەسێکە و کەسەکانی تر بیری تەفەکوری ڕەش و سپێ کەون و قسم لەسەری کرد، ینی نایە بڵێ ئەم کەسە حتمما یا باش باش یا خراپ خراپە. ئەو کەسە باش باشەکە بوو کە پێشتر دڵدار بوون بێ کۆ دڵداریمانە کرد، حەزمان لە یەکتری کرد، باش بوو. کەسێکی خراپ کە ئیزدواجمان کردووە شامە چۆنە، تاو تاو درۆم لەگەڵاکە، تاو تاواکات. ئەو تەفکری ڕەش و سپی باسی بێت کە ئێمە یەفکردن یا کەسەکە زۆر زۆر چاکە یا زۆر خراپ خراپ. وەلی ئەگەر ئێمە هەست بکەین کە بڵێ ئینسانەکان پێک دەرکەوتەیەکن، تێکەڵێکن لە چاک و خراپ، ئیتر ژیان سەقامگیرە بێت کە بەڵێ ئەم کەسە ڕەنگە مەسەن بۆنی لێ بێت، مەسەلەن تر بەحسەکەم تر بۆچی بۆی لێ بێت، بەسکە مەسەلەن ئەم کەسە ئاوایە، مەسەلەن ڕەفتاری ئاوایە، قیافی ئاوایە، دەست خاتە لوتی، قرقێنە لێ دا لەسەر سفرە، شتە خوا مۆڵچەی دێ و دەنگی لێوە دێ و ئاوایە ئاوایە. لەهەوزار و کەسە مهرەبانەیە کە منی خۆشەوێ، ئیسش وەک جاران کە دڵمان بێکەوە پەیامی ئەنار چۆنی دڵەکەم، ئیسش کە لەسەر کارەوەی شەویش بێکەوە خەین بەیانی کە پەیامەنێ چۆنی دڵەکەم وایە. یعنی زۆر کەس هەستەکان کە زەواج جەنگەی تەواو بێ شتەکان نا تەواو نابێ. مەسەن زۆر دێن بۆ لای من قەزا دێن باوە من پێشەوە ها لە پەسا پەیامی عاشقانەمان بۆ یەکتر نارد، مەسێجی عاشقانەمان بۆ یەکتر نا، بەڵام ئیسە ناینێرێ. ئەڵێم جا تازە هێناوە بۆ چی دیتە خۆشن و یەک دی تەواو بووی تۆ خۆمە هی نییە چی ڕۆژە جەژن نییە چی ڕۆژە پەیام بنێ دڵت پێتەوە حەزی لێکەن تۆ بێکن شەوانی تە چی دڵمان بێکوێ. بەڵام نا ئیدامی بدەن، دیسان بڵێ کە خۆشمەی، دیسان بڵێ کە بیرتەکەم، هیچێکی تێناچێ. خەیچێکە لە ڕۆژە لەسەر کاری پەیام نێرە بژە ئازیزم ئازیزەکەم بیرتەکەم چەند جوان بووی دوێشەو، مەسەلەن چەند وەختێ نانتە خوارد چەند دڵم پێتەوە بوو. واوە شتێک دڵی یەکتر خۆشەکە مە درۆ نین، هەستی واقعی ناڵم درۆ بکەن بە یەکتری، هەستی خۆتان دەرببڕن. پتەوتر بوونی ژیانەکە زۆر کەس دێ بەڵای من فکر ئای نەخێ تازە تۆی زەواج کردووە بۆچی ئارایشەکە بۆچی خۆ جوانەکەی تۆ ئەچین بۆ زەماوەند، ئەگەر بۆ من خۆ جوانەکەی من دەبێ هەر ئاوا بیتە دەرەوە. زۆر کەس دێ بۆ لای من ئەڵێ مەسەلەن من نابێ مێردەی من خۆی جوان بکات، وا چین بۆ زەماوەند خۆی جوانەکە بۆ کەسێ تر ئەگەر بۆ منە من ئەشێ ئاوا بێتە دەرەوە ئەگەم ژنی من بۆ من خۆی جوانەکە ئەشێ ئاوا بێت مناڵم نا الله جمیل و يحب الجمال خوا خۆی جوانە حەزی لە جوانیشە مناڵم خۆی دەربخات خۆی ڕووتۆ بکات دیتەوە بەحسی دینیە من کارم مەسالی دینی نییە کەسی دینی خۆی بۆ خۆیەتی مناڵێم بەڵام خوای خۆی جوانە شتی حەز لە شتی جوانیشە کات پس شو کەسە خۆی جوان بێ و ڕازاوە بێت ڕازاوبوون جیاوازە لە خۆ دەرخستن هەمیشە وام پێوە چوون ژیان بە زەواجکردن تەواو نابێت بەڵکو مەرحەلێکی تر بە گرنگترە و مەرحەلی سەقامگیریە کە قسەم کرد بۆتان شە کەسەکان تووشی سەقامگیری بن زۆر کەمە بینی زۆر زۆر تەلاق و جودا بوونەوە زۆر بۆ چکا کەسەکانی تر بە سۆزێکی زۆرەوە بێکۆ زواجەکەن زەواجەکەن هاوسەرگیریەکەن بە سۆزێکی زۆر وەک جاران نییە ئیستا زۆر دڵیان بێکەوە بە تەلەفۆن بە پەیام بەڵام کە چوو مەرحەلەی دوو بین کە کەسێکی عادی و کەسەکانی تر کەسێکە تووڕا بێ ڕەنگە درۆ بکات ڕەنگە مەسەلەن دایکی لە ئێمە خۆشتر بێ زۆر کەس وایە کە چۆن دایک لەمە خۆشتر دە شەڕی دایک و بوو هەمیشە بووە بوو خەسو هەمیشە بووە شکا و دایکاڵێ ئەم کوڕە فەرزکەم 20 ساڵ 25 ساڵ 30 ساڵ من بەخێوم کردووە چۆنش یەکێکی تر بێ کولە هەڵگرێ بۆ خۆی دێ ژنەکەش دەڵێ ئەمە مێردی منە هاوسەری منە تەوای هی منە تەوای گیانی هی منە خۆشویستنیشی منە نابێ بەشکانی ژن وایە ژن پێ خۆش نییە هاوسەرەکەی بەشکا بە هیچ لەونێک ئەو ژناتوانێت دایکی بێت پێ خۆش نییە کوڕەکەی بەشکا لەگەڵ بووکەکە بووکەکەش دیارە بێژنانی پێ خۆش نییە بشکا لەگەڵ دایکە شەڕی بووک و خەسوول ئەسڵا لەسەر ئەو بەشکردنی خۆشویستنەیە نەخۆ دشمنی گیانی یەکتر نین ئەم ئەڵێ ئەو کوڕە بەشی منە ئەویش ئەڵێ هاوسەرە بەشی منە شەڕەکە لەسەر شەڕی خۆشویستنە لەسەر ئەو کوڕەکە بەشکرێ ژن وایە عادەتی و عادەتێکی زۆر باشە کە ئەو کەسەی خۆشەیە بە تەواوی خۆشەیە بەشی ناکات بەڵام واتە نییە کەسێک دەڵێ بەڵام دڵی پیاوانە دەی 20 نەفرە بێتەوە بەداخەوە دەنگێکەوەتی قەلی پیا ئەندازەی جەمعیەتی چینی تایە یعنی هەر کەسێ بە ئەندازەی خۆشیەوێ دڵی گەورەیە ماشەڵا جی زۆر کەسە بێت زۆری ژنان وانین ئەڵێ و کەسم خۆشی بە تەنیاشی ئەو هی من بێ بە تەنیا خۆشم بێ و کەسی تر لەگەڵیا خۆش نایە وەلی پیاو خۆ بەڵێ قیچەکان بەشێکی دایکم و بەشێکی ژنەکەم و بەشێکی ئەوە ئەمە پس ئەوە بوو کە بۆتان تەوزیحم دا لەمە پس وتم ئێمە توانێ خۆتان ئەمانی پێ بۆ شەرحبان کە هەستی من ئەوەیە ئەمە چێژ ئەمە ئەمە هەیەجانی منە ئامانەکە قسی لەگەڵ بکەین کە خۆی کەم کەم دەرەبڕێت کە مەرحەلی ئاخرمان ماوەی مەرحەلە ماوەی سلایدمان ماوە ئەمە ئیتر بۆی دەرەکەوێت کە خۆی چۆن بتوانێت هێجانی خۆی پەیدا بکات بیناسێت و چۆن بۆ لۆژیکە هەڵەیە بەو منتیقە هەڵەی بۆ فکرە هەڵەی خۆی بۆ بڕۆ هەڵەی خۆی بگات کە ئێمە ئەگەر فەرز کە ئێمە بەو شتە بگەین ئەگەین بە چی بە لۆژیکێکی دروست دیسان هەر شتانە بە لۆژیکی دروست مشایەک ناو بژیوان یا حەکەمەکە لە دۆخێکی هەستیار دژی تیمەکەی ئێمە بڕیاری دەوایە ئەگە بە لۆژیکێکی دروست مشاکەین بەرواردێکی بەرچاو ئەو ناوبژیوانە زۆر جار دادپەروەرە وایش نییە کە هەمیشە کەسی ڕەش و سپی ها جا بیری ڕەش و سپیەکە نەما ئەو کەسیەکە یا خاسە یا خراپە یا چاکە یا خراپە نە ڕێ ناوبژیوانە زۆر جار دادپەروەر بووە هەمیشە وانیە کە خراپ بێ فیقەی لێداوێ بەرزدی ئێمە بدژی تیمی ئێمە نا زۆر جار دادپەروەر بووە ڕەنگە هەڵیشی کردبێت بەڵام ناتوانین بڵێن کام کەسە ڕقی لە تیمی پارەی وەرگرتووە کڕیویانە وا زۆر شتی تر ئەوەی بعدی لە حاڵێکا چاڕوانی ئەنجامی کێبەرکەیت پاسکلەکەی دەشکێت نمونەکانە کە لەسەرەوەی ناو بۆی رەوانم هێناوە تان تۆ زۆر شتی تر دانی کەوتم دڵداری دابنی کە ئەو کەسە وڵامی نەدامەوە کەسە ڕەدی کردم زۆر شتی تر بەرواردی بەرچاوێمە چییە ئەمە بەربەستێکە ڕاستە پاسیلەکەی ئەمە شکا بەڵام هێشتا توانێت بەهرە مێ ساڵێکی تر دۆرێکی تر شکێتەکەمەوە بەس لازم ناکە بڵێن پێویست نیە بڵێن ئەمەی تر تەواو بوو ژیانی ئەمە لەمە تەواو بووی تر نا ژیانی ئێمە تەواو نابوو ژیان بەردەوامە زۆر شتی ترا توانی کەڵکی لەوە بگرین بەڕێوبەرەکە ڕەخنەمان لێگرێ فکرێکی نسبی فکرێکی نسبی یا ڕێژەی ئەمە چییە بابەتێکی گرنگ نییە با ڕەخنەمان لێ بگرێ و شتێکی سێر نییە چی کەس ڕەخنە ناگرێ نابێ ئەو فکر لێ زهنی خۆمانە بهێڵینەوە گوێگرەمە زۆر گرنگە یەک مثالی ترتان بۆ هێنمەوە بەڕێوبەر ڕەخنەمان لێگرێ ئەگەر فکرێکی ڕێژەیی فکرێکی نسبیمان بێت بابەتێکی گرنگ نییە مثالێک مثال شای بیست بێتیشتان ئەڵێ مەسەن سیارێک ڕەدەبێت لە جاتی لەوە سمتی چەپەوە لە لە ئێمەوە بڕوات و سبقەت بگرێت لە سمتی ڕاستەوە هات دیارە لە سمتی ڕاستەوە ناکرێت ئەو هات بەردەمی و لایدا ڕۆی هێشتا ئەو قسەی بێمە و سیگناڵی لێدا و بۆ خراپە ڕۆیت و ئەوە زۆر کەسێ ئەمیشە کەوتە شوێنی کە شوێنی تاک و بڕێ جوێنی پێ نەدا و تانێک و بڕێ قسەی پێ نەڵێ واز نایێنێ وا لێ هاتبوو سیارەی هاتە بەردەمی و خەتای ئەویش بوو ئەو قسەی وت بەم شۆفێرە و شۆفێرەکەی چینی پێ نەکرد و پێکەنی و دەستی ڕاشاند و تا ئەو سیارە ڕۆی ئەوەی مسافری لەگەڵیا بوو وتی من ئاگام لێ بوو ئەو سیارە هەڵی کرد. و جنێویشی پێدای بەڵام تۆ دەست ڕاوەشاند و پێکەنای بۆچی وات کرد وتی ئەو سیارە سیارێک بوو دروستە بنیامی تیا بوو مرۆڤی تیا وتی ئەو سیارە سیارێک بوو پڕ بوو لە زبڵ ئەو زبڵەی خۆی ئەویست بیڕژێنێ بەسەری کەسێکە و من پێم خۆش نەبوو کەسە بکە بیڕژێنە بەسەر بۆیە ماڵایم لێ بکرد ئەگەر من وڵام بداتە من تای خەتای تۆ بوو یا چی بوو منیش کۆتاتم شوێنی ئەو زبڵەی مێشکی خۆی بەسەر من ئاڕژاند ئەو بەڕێبەرە ڕەخنەم لێگرێ ئەگەر بڕیار بێ منیش وڵامی بدەمەوە چارەمان نیە دوای لە شوێنە کارەکەین خۆ ناکرێت ڕۆژ بچینە شوێنە کار بکەین سێ خۆ زۆر جار وەک بە ناشکینە بێ زۆر شوێنە کار نییە شغڵ نییە تەواو ئەم وێڵێکم چاوی بێ لەچمە شوێنێکی تر نا بەشی فکری ڕێژەیمان بێ نسبی پێ گرنگ نییە ئەو با ئەشغاڵی خۆ لە شوێنێکی تر بڕژێنێ بەدەمیە پێکەین ڕاستەکەی وایە هەوڵەدەم کە چاکتر بم ڕاستەکەی خەتای من فەرموو تۆ بڕۆ کاکە بڕۆ ڕێی خۆتەوە وایە چونکە ئێمە بریار بێت ئەو کەسانی کە ڕقمان لێتی بەردەوام لە مێشکمانە بێ زۆر خراپە یعنی تۆ جیاتی بیرکەیتەوە لە شتێکی جوان شتێکی جوان لە مێشکی خۆتدا دانێ جیاتی بیرکەیتەوە شتە جوان شتە جوان ئەتوانێت کەسێک بێت کە خۆشت بوێ ئەو شتە جوانە ئەتوانێت کەسێک بێت کە خۆش دەوێ و خۆشویست نەتوانین دایکت بێ باوکت بێ هاوڕێکت بێ کوڕێک بێ کچێک بێ فەرق ناکات کەسێک کە تۆ خۆش دەوێت توانی جیاتی بیرکەیتەوە لەو کەسە کە خۆش دەوێت بیرکەیتەوە لەو کەسە کە ڕقلیەتی بەڕێوبەرەکەتە چۆن ڕەخنەی لێگرتم تۆ جیاتی مشکت پڕکە لە شتی جوان پڕکەی لەو کەسە خراپە بەردەوام بیرکەیت ها چۆن وای پێوتم چۆن و کەسە خراپە وای پێوتم چۆن ئەوەی لەگەڵا کردم چۆن ئەوە خراپ لەگەڵ منا بەرخوردی کرد نمونێکی ترتان بۆ دێنمەوە بۆ جوانترم بەشە حاڵی بن فەرقی ژن و مێردێک هەیە بە شەڕیان تەواو ژن و مێردێک هەیە بە شەڕیان قسە بە یەکتری ئەڵێن ئیسێ خۆ مۆدە وەک جاران ئیسێ پیاو ژن ناتۆرێ وەڵێ پیاو ئەتۆرێ دی ماڵ ماڵی ژنە لە حاڵ حاز لای ئێمە کەوایە پیاو کاتۆرێ ژنەکەی کات دەرێژ ماڵ ماڵی منە یاڵە بۆ دەرەوە تێ پیاوە کار واتە دەرەوە پیاوکە فەرقی جوێنێکی داوە بە ژنەکە بۆ بە شەڕیان و سی پیاوەکە دەرکراوە لە دەرەوەیە ژنەکە چیەکات تەلەفونەکە بۆ دایکی بۆ خۆشکی بۆ هاوڕێکەی ڕۆزانی ئەو مێردەم چی پێوتم ئەوە بەڕاست ئەڕۆڵا تاوە پەیوەندی کا بەکەستەزان مێردێکی پێوتم تەوا لەبەر خۆی ئەڵێتم ماڵ تەمیسەکات هەر شتێکە کات تەلەفۆنی بەدەستەوەیە هەر شتێکم دانیشتووە مێردەکە یەک جار جنێوێکی پێداوە لە دەرەوەیە بەڵام 25 جار بەخۆی ئەڵێتەوە وایە لەگەڵ دایکی ئەڵێ ئەوەی پێوتم لەبەر خۆ ئاه چۆن وای پێوتم چۆن ئەو کەسە جورئەتی کرد وام پێ بڵێ چۆن وای پێوتم مێردەکەی لە دەرەوەیە فەسکەن چۆ بۆ قاوەخانە بۆ چایخانە خەریکی دامەکردنە چکا ڕووی نبچێت ماڵ باوکی خەریکە لە قاوەخانێک لە چایخانەی خەریکی دامۆ شەترنجکردنە دۆمیناکە خەریکی دۆمینەکردنە ژنەکەی 25 جار جنێوەکەی بەخۆی داوەتەوە ئەوی جنێودا دەرچوو وەلی 25 جار ژنەکەی جنێوی بەخۆی داوەتەوە مێردەکەی لە خەریکی چای و قلیان کێشان و نێرگەلای کێشێ و لە دۆمینەیە تاریکە کات ئیتر ڕووی نییە لە ڕووی نایە شەرمە کا بچێ ماڵ باوکی بۆ وڵی شەڕم کردو ژنەکەم و تۆراوم و هاتوم بۆ ئێرە خۆل خۆ لەگەڕێتەوە ماڵی خۆیان گەڕێت ماڵی خۆیان لێرە ئیتر چی پێش دێت ئەو فکری ڕێژەیە ڕێژەکە لێرایە توانێت بدا لە دەرگا لەگەڵ ژنەکە قسەکە بۆی لە وەختا من تووڕە بووم ژنەکەم خۆشەویستەکەم ماچێکیشی بکات ئەوە من لە وەختا تووڕە بووم قسێکم کرد و یا توانێت مەسەن زۆر جار لای خۆمان قسە ناکەن چیەکەمە نەزەریەوە ژن مێردی لای خۆمان چیەکەن دێتە ماڵەوە ئەو کۆنتترۆلی تەلەڤزیۆن لە کوایە مەسەن ینی هە ئەو ببوورە مەسەلا من جنیان پێدای وایە ینی لای خۆمان قەت ناڵێن کام هەیە بڵێ ببوورەوە من لە وەختا توڕم ماگام لە خۆ نەبوو چکۆ ئەحساس دەکات هەست دەکات کە لێکمان بێتەوە ئینشەڵا لە ئایندە ئەگەر خولێکمان بوو بۆ فێرکاری پێشاوسەگیر قسە لە سەرمانە زۆرەکەین ناڵێ ئەو کۆنترۆل تلویزیۆن لە کوایە ژنەکەی کەزانێ هەر هاتوێتەوە ماڵەوە شوێنی تری نییە جگە لە خۆی ئەگەر هەست بکا کە بەڵێ وەختی مێردەکەی ئەڵێت ئەو کۆنترۆڵی تلویزیۆنە لە کوایە یانی ئەوەی کە ببەخشە من تووڕە بووم لەو کاتە ئەتوانێت بڵێ تا لە پەنای ئەو مێزە ئەو یانی ها بەڵێ بەخشیتم و قسە لەگەڵاکەمەوە وەرە باوشەکەی خۆم شوێنە تری لای خۆم نەبێ بەڵام ئەگەر هەڵی نەگرێت ئەو شتە حاڵی نەبێت وەگەر تێنەگات کە ئەو فکری ڕێژەییەکەی چ قسەم لەسەر کرد تێنەگات کە بەڵێ وەختی مێردەکەی ئەڵێت ئەو کۆنت ناڵم کارێکی چاک کا مێردەکەی جاتیەوە بڵێت داوای لێبوردنەکەم بڵێ کۆنترۆڵ من نمونەیە ناڵم کاری چاکە ژنەکان خێرا ناڵم بۆچی ماڵێ نا باسی فکری ڕێژەیەکەم بەس کە ژنەکەی قسە هەڵنەگرێت بڵێ ئەمە کە تۆڵی کۆنترۆی تلویزیۆنی کوایە معنای لێبوردنە جاکی بڵێ تا لە پەنای مێزاڵێ تا لە چاڵی چاو تا چزام لە کوایە دیسان شەڕەکە ڵەگرسێنێتەوە ئەوە مەزومێک ئاوانی چۆن لە شوێنی خۆیان شوێنێک لەجی خواتوان چۆن لەمە لەو لۆژیکە کەڵ وەرگن نمونی آخر آخر نمونە آخر بەخش و آخر قسەی ئێمە فکری ڕۆشتن بۆ میوانیە کەوتمە گەر پێشبینیەکە هەبوتم پێش بینی غەڵەت بێ ئەوەی کاڵێ ڕەنگە شەرم بکەم پێشبینی دروستەکە توێن ڕەنگە پێم خۆش بێ هەمیسیم ڕەنگە سەدەرسەد نییە سەدا پێم خۆش لە ڕەنگە پێم خۆش بێ زۆر جاریش واقعەن وایە نی چم بۆ شوێن هەستەکەین کە چەند ناخۆشە وای و میوانی ماڵ پورم نایەم و مناڵانی چۆنن میوانی ماڵ کێ نایەم چەند ناخۆشە بەڵام گەچ واقعەن خۆشی لێچ دانیشتن بە دۆرا کایەکەن و قسەی خۆشەکەن و ئەوان پس لازم ناکەین بڵێ حتمما شتەکە خۆشە یا شتەکە ناخۆشە ئەمەیە کە ئێمە توانین بە گۆڕینی بڕوای خۆمان بە گۆڕینی هەستی خۆمان بتوانین دەرکەوتەی هەیەجانی خۆمان بگۆڕین. دیار ئەمە خوێندوتان زیاتر پێم خۆش وەکو نمونەی زیاتر وەکو بەحسی زیاتر وەکو نمودار و بە جەدەل و بە خشتە بیهێنم کە حاڵی بن کە مەبەست لەمە چییە و چۆنە. ئەمە هەروە کارزم کردن دوو ڕوونکردنەوەم هەیە لە پێشە بۆتان شەرح بدەم. یەکەم ئەوەی کە ئەم شێوازی سیبیتیا وەکو ئاخر شێوازێ بوو کە شەرحم دا بۆتان. ئەم شێوازە شێوازێکی گرنگ بوو هەست ئەم شەشی شەشما شەشمین مۆرە پێم وە ئەم چەند شەوە من هەوڵم دا کە گرنگترین شێوازەکانتان ببێژم. ڕەنگە پێتان سێر بێ باڵای زیاتر لە چل شاید بڵێم تا 50 شێوازی چارەسەرکردنی نەخۆشیمان هەیە. مەسەن دیبیتیمان هەیە، ڕەفتار دەرمانی دیالکتیکیمان هەیە، هومێد دەرمانی، هیوا دەرمانیمان هەیە، دەرمانی ئالیف ئەسەن بە جیا هەمانە، RABET عەقڵانی هەیجانی عاتفی، شناختیمان بە جیا هەیە کە ڕەفتاری لەگەڵ نییە، یعنی معرفی بە تەنیامان هەیە، واقعیت دەرمانیمان هەیە، زۆرن. ینی بیری لێکەمەوە دەرمان هەیە پۆست مۆدێرنمان هەیە کە شەوتم وەکو فێمینیست دەرمانی و حقایق دەرمانی گەڕانەوەی حقایەت و نووسین دەمە هونەر دەرمانی موسیقی دەرمانی کە بە موسیقا زیاتر بۆ نەخۆشینی حاڵەتی مەرگە بن، موسیقا دەرمانی هونەر دەرمانی کە لە ڕووی نووسین و نەقاشی و ڕەسم کێشان و شێوەکاریۆیە، ئێگیستانی سیالە کە لەسەر تەنیایی و مەرگ و ئازادی و ڕەنج قساکات. زۆرە ناڵم ئەگەر لیستێ بگرین شاید نزیکەی 40 50 مۆردن، بەڵام ئەمانی کە من ئەم چەند شەوە لێکم داوە بۆ ئەو شتایە بوون کە گرنگترین بوون و لە پەنای گرنگتر بوون کەڵکیان زیاتر لە وەرەگیرێت لای خۆمان منطقی خۆمان بۆ یانی خۆرهەڵاتی ناوین و مێزۆپۆتامیا و ئەو شوێنە کە ئێمە ژیانی لەسەرەکەین. و شتێ تر کە ویستم بیڵێم دوو شت هەیە کار دەکەم لە خزمەت یەکەم ئەوەی تریان کە ویستم کە بە سادەترین شێوە بە سادەترین زمان بیڵێم، هەم لە تەرجمە فارسی بە کوردیەکەیە هەم لە ئینگلیسی بە کوردیەکەیە. بەداخەوە بیم کە زۆر لە مامۆستاکان زیاتر لە کەلماتی ئینگلیسی و لاتین کەڵک وەرەگرن کە ڕەنگە هەست کەن کە مەسە مهمترین. دیارە زمانی ئینگلیسی گرنگە، من ناڵێم زمانی زانستەی تر وەختی زمانی زانستە پس گرنگە، من ناتوانم نکۆڵی لەوە بکەم، بەڵام وەختێ مخاتەبی من بەردەنگی من کوردە زمانی کوردی کەڵک بگرێ بۆ تۆ قەت بۆ گرنگ نابی، قەت بۆ مهم نابی. زمانی کوردیەکە بەستنێکی زۆر زۆر فراوانی هەیە بۆمانی، یعنی تا شتانە کە من عەرزم کردن ڕەنگە لە فارسیەکەی عەرەبی بێت، بەڵام لێرە متوانم بیکەم بە کوردی. نا زمانی کوردیەکەم زۆر چاکە، بەڵام مەوزوعی بەستێنی زمانی کوردی زۆر بەرفراوانە. وەختی مخاتەبەکەت بەرامبەرەکەت کوردێتی لە کوردی کەڵک بەگرە. مەسەن بۆچی مەسەن belief بڵێ بڕوایکی ئەوە کەچی مەسەن خۆ ئەو کەسی بەرامبەر ڕەنگە حاڵی نەبێت، تۆ گەرەک تۆ کەسە حاڵی بکەی ئەوی پێ بڵێ تر بۆچی مەسەن جاری CBT تو بڵێ CBT معرفی ڕەفتاری cognitive behavior therapy خۆ بتوانێت بڵێ لە جیاتی بڵێ شناختی ڕەفتاری معرفی ڕەفتاری شتەکە بە حاڵی بن. گەرەک کەسی بەرامبەرت حاڵی بێ، گەرەک حاڵی نەبێ ئەو هەر ئینگلیسیەکەی بەکاربێنێ. ئەو کاتت باش مامۆستا. سپاس دەکەم سەر چاوم. ئوستاز دەربارەی هەندێک ئەو شتانەی کە شەرعت کرد پرسیارم هەیە. لە خزمەتە. سەرتا پرسیارەکە بەدەر لەوانەیە کە باست کرد، ئەویش ئەوەیە باستی تەکنیکی دوو عفوان 4 8 حوتت کرد. ئایا ئەو کاتەی ملی شت ئەقڕپێنیت نازانم چی ناوێکی هەیە ملت قڕەیەکی لێ دەردەکەیت؟ ها دەی دەی ئەو 4 8 حوت نیە، ئەو relaxation ەکەی سەرەوە 4 8 حوت فقط بۆ هەناسەیە. ها ئەوی سەرەوە فەرمووی ئەوە گوتم من لە ڕەقەکەیت و بەڵێ بەڵێ دەی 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 فەرموو. ئایا ئەمەش هیچ یارمەتی دەرێکی ئەو کەسە ئەبێت؟ چونکە بەڵێ بێژە بێژە. چونکە زۆر هەندێکیان دەڵێن لە داهاتوو کێشت بۆ دروست دەکات هەندێکیشیان دەڵێن نەخێر فقط بەدەر لەوەش ئارامکەرەوەیەکیشە بۆ ئەو کەسە هەم دەستی هەم ملی هەم هیچ ماسولکەیەکیش بێت. وایە ئەزانی چۆن ئەمە قسەیەکی من نییە مشتە من نەوێت کە من دام نابێ ئەو شتانێک کە لێرە ئەم پەنج شەش شەوە من قسەم لەسەر هیچ قسەی منین مەگەر ئەوانی باسی مراجعی خۆم کردبێ نمونەی مراجعی خۆم هێنابێ ئەینا ئەم فکرانە هیچی فکری ئێم من نین ینی باشی بزان 90 دەرسەدی زانستی جیهان لەژێر دەستی یەهودیەکانە لە فرۆیدەوە بگرە تا ئادلێر و کێ و کێ هەموو هەر هەمویان یەهودی بوون ئەوە با بزانی پس علوم ئینسانی ینی ئەبێت زانستی مرۆڤایەتەکان لە اختیاری وڵاتی ئیسلامیە هەر نین پس ئەمانە هیچ قسەی من نین ئەم relaxation یش قسەی من نییە و شتێکی علمیە ئەوە نەبێت کە ڕەنگە لە کەسێکا خراپ بێت مەسەن لە 10هزار نەفەر کەسێک خراپ بێت و ناتوانین بڵێن خراپە پس یەکەم ناخراپ نییە ئەمجار چوار چرکەیە یعنی چوار ئەتوانین بڵێن سانیە وەی ناوێ بەس دەم بە دەم بەکاری بێنی بۆ توانی بڵێ یەک دوو سێ چوار چوار سانی چوار سانی لە پەنجەی پاتەوە ها نا فقط ملت ڕەقەکەی لە پەنجەی پاتەوە چوار سانی چوار سانی پەنجەت بەری پێت پوزە پوزی پێت تا دێتە ئەژنۆت سەرترۆ سەرترۆ تا نێو کت سکت سکە ڕەقەکەی چون سینە ڕەقەکەی دەستت هەر وەک تر هات هات حد دەست دەست دان دانە لە پەنجەکان تو ئاوەڕەقەکەی ئاوەڕەقەکەی نیشکە ڕەقەکەی تا دێتە ئەژنەمە شتێکن بەناوی relaxation شتێک سابت کراوە تا مل چوار سانیە ئاو چوار سانی تەواو برۆ هەر هەمووی برۆیەتی قژە کولەن ئەو هەتا دانە بە دانە نەک گشتی بێکەوە لە پەنجی پاو چوار سانی ئەو تەواو بوو ئەوی تر تەواو بوو ئەوی تر بۆیە ڕەنگە نیو سەعات طول بکێشێ یعنی لە پەنجەی پێ و چوار سانیە ئەو تەواو چوار سانیە بەری پێ چوار سانیە گوێزنگی پێ چوار سانیە پوزی پێ چوار سانیە ئەژنۆ چوار سانیە ڕان چوار سانیە سک چوار سانیە نێوک چوار سانیە ئەوە یعنی چوار سانیە چوار سانیە چیتە سەرەوە چوار سانیە برۆ چوار سانیە دەم لوت هەر هەمووی relaxation ە ئەنی ئارامکردنەوەیە ئەو کەسە ئەو کەسە شوێنێ بێ لە دیوێکا بێت خۆش موسیقا بگە پێی خۆش بوو نەیگرێت گرنگەوەی کە کەسە بتوانێت ئەو هەستەی خۆی دەرک بکات و ئەمە قسەی من نییە ڕەنگە بۆ کەسی خراپ بێت وەک چۆن مەسەن بینی لە ئیسنا ئیسنای پێڵێن ئیسنا بۆ هەرچی کەس هەیە ڕەنگە لە دهزان بنەفرێ بڵێ ڕێگی ملم گرتی بەڵێ وەڵام شتێک نییە کە بڵێن بە تایبەت خراپن ناخراپ نییە. ببورە پرسیارم دەربارەی شتێکی تریش هەبوو ئەو نازانم چی پێ دەگوت هەیەجان هەیەجانەکان نووسینی هەیەجانەکان دەتوانی تۆزێک تۆزیعم بیتێ چۆن دەبێتە هۆی ئارامی دەروونەکان چونکە لێ دەکەم ناتوانم بۆ شەرحەدەم با بچمە سەری بشاکە ئەم هەیەجانەکان نابێتە ئارامی ئێوە ئەوێت بە ناسین بشاکە با چوومە سەری ئەگەر پێم وا دیارە لێوە ئەوجار وتم ئێوە هێڵکاریی پێوانەی ئەندازەگیریەک دانێن بۆ ئەو شدەت و چڕی هەیەجانە وتم هەیەجان یانی چی وتم سێ بەش هەیەجان یەکەم affect ە ینی affect ینی عاتفەیە ئێمە وەکو وەکو پێکەنین گریان تووڕەیی ئەم شتانە دووهەمیان mood ە خڵقی ئەمەیە لە ناوە دیار نییە من لە ناوە دیارە ناڕەحەتم خڵقی ئەمە ناڕەحەتە وەلی دیار نییە دەرکەوتەکەی بێتە چی گریان وایە من لە ناوەوە خۆشحاڵم mood ی منە وەلی دەرکەوتەکە بێتە پێکەنی ئاخریشان feeling ە هەستی منە من هەست بە شتێکی خۆشەکەم دڵم خۆشە و پێکەنم یعنی سێ بەشە هەست بە شتێکی خۆشەکەم دڵم خۆشە پێکەنم هەست بە شتێکی ناخۆشەکەم دڵم ناخۆش ئەگریم ئەم سێ بەشە کۆی ئەبێت بە هەیەجان ئەبێتە feeling affect و mood ئینگلیسیەکانی ئەم سێ بەشەیە ئەبێت بە هەیەجان هەیەجانەکەم وتم لە سفرەوە تا سەد دایانی تۆ بڵێ تا هەزار دە داچمە سەرەوە لە هەر حاڵ دامان ناوە سەد کە ئاسانتر بێ پس ئەوڵ جار ئەو ئەندازەی هەیە تۆ لە مەسەن لە سفرەوە تا سەد تۆ مامۆستاکەت لێ تووڕا بێ لە سفرەوە تا سەد چەندێ تووڕەی من هەستەکەم شەست تووڕم تۆ خۆت دەیزانی خۆ من نایزانم تۆڵی من لە شەست دانە لە سەد لە سەدا شەست تووڕم ئەوە یەک ئەم هەیەجانە ئەو عرضم کرد نابێتە هۆی چاک بوون هەستەکە ناسێنی کە لە ئاماژی سەر بەروخوارەکە بزانێت کە ئێمە زمان لە هەیەجان چییە ئەمە وەکو فێرکردنی ئەو مراجعەیە ئەڵێن فەرز کە تۆ چی بووی من ناڕەحەتم بۆ ناڕەحەتی هەستم کرد کە بارانە بارەی ئەو باران بارەی نە توژی خەمۆکی کردم بۆ چکا کاتێک کە خەمۆک بم ئیتر دەرسم بۆ ناخوێنرێت من چزان پەیام نار بۆ دۆستێکی خۆم جوابی وەڵامی تەلەفۆنەکەی نەدامەوە و من تووشی خەمۆکی بووم. چەندێ خەمۆک بووی ئەونە دەستت ئەوە ئەو مەزوو لێرە چارەسەرکردن یە بە ناسینی هەیەجان دەست خۆش بۆ پرسیارەکەت بە ناسینی هەیەجان کەس چار ناکرێت فقط ئەی ناسی هەیەجانەکەی کە بتوانێت لە ئەو ئاماژەی سەبر و خوارگە قسەمان لەسەری کرد بزانێ مەزومان لە هەیەجان چییە کاڵین وەختی تۆ هەستەکەی ئەو ناو بژیوانە تۆ هەستەکەی یەکی بۆ میوانی و شەرمەکەی مەزوو لە شەرم لیات چییە ئەوە هیچ کارێکی تر ناکە فقط ناسینی ئەو شتاکە. کەواتە ئەمە بۆ ئەو کەسانە زۆر باشە کە دەڵێن ئێمە توڕین بەڵام نازانین بۆ یان ئێمە عاجزین شتێکمان لە دڵەیە بەڵام نازانین. دەست خۆش ئافرین دەست خۆش زۆر جوان تێگەیشتی دەست خۆشی لێکم دەقیقەن بۆ ینی زۆر کەسەکە نازان ئەم شتە ئەم حیسی بیتێ بۆیە زۆر ناڵم 70% دەرمانی چارەسەرکردنەکان تراپیەکان بۆی خسمە ئاخریشەوە چکا کۆی گشتیوانەیە لەسەر مەکارەکەن کاش هەستەکەی خۆم نازانم بخۆ خۆش نازانم بۆ توڕم ئەسە نازانم چیمە زۆر کەس واڵێن ڕاستە خۆش نازانم چیمە تۆ بزانە چیتە تووڕەی خەمگینی پێکەنی دڵڕاوکێتە ئەو هەستەکەیشی خۆی بناسێ قسەکە جوان بوو دەست خۆش هەیجانەکەی خۆی بناسێ و بجا بزانێت چەندێک تووڕەیە ئیتۆ کەم کەم دێتە دەستی ناڵێم ئەمانە کاری ڕۆژێک و دوان نیە ڕەنگە تۆ شەش مانگ لەسەر کەسێک هەر بکەیت بە شێوەی CBT ئەمە دەرمانێک نییە فەسکە بڵێن بە جەلەسێک و دوو جەلەسە چاکە بێتەوە نا ڕەنگە ئەو کەسە 20 جەلەسە پێویست کات بێت بۆ لای تۆ 20 جار هەفتێکە دوو ڕۆژ بێت لای تۆ هەفتی ڕۆژێک بێت لە شش مانگە توانی یارمەتی دەری بیت. زۆر باش کەواتە ئەی چی ینی ئەو کەسانەی دێن و داوا دەکەن بۆ ئەوەی ئەو شتێ لە دڵیانە دەریکەن بە نووسینێک ئەمە چۆنە ینی دەتوانانی تۆزێک تەوزیعمان بێتێ بە نووسین هەستی خۆی بڵێت بەڵێ ها کەسێک بۆ نمونە بیەوێت کەسی بەرامبەر ئارام کەتەوە وەرەقەیەکی باتە دەستی و قەڵەمێکیش بڵێت هەستەکانت بنووسە بزانم چیتە تۆ ئەمە توشاکە بۆ نووسینی هەست دوو شتان پێ بڵێم یەک یەکەمیان بۆ تەرکیزکردنە بۆ سەرنجدانە ئەمە وەکو زانی بکەم پێ بچن پێشتریش یەکەمیان بۆ سەرنجدانەکەی و فەسکە کتێبێک خوێندنەوە خرین تاقیکارین لە پەسا مشکتانەڕۆ بەلای شتی ترا مشکتانەوە بەلای شتی ترا توان یادداشت هەڵگرن فەسکە مشت بەلای وەکە سبینێ ئەشێ بچی بۆ لای کەسێک دوو سپێشتن بکەی فیلمێ بکەی پارێ گەشێ بدەی بە کەسێک ئەمانە بە پەسا مشتان تا دێت و تەرکیز ناکەنە سەر کتێبی دەرسەکەتان ئەتوان یادداشتی بکەن لە کاغەزێکە دواتوان فڕێ بدەن لە هەشتێکی لێ بکەن ئەوە یەک لە بۆ نووسین یەک یەک باشی نووسین ئەوەیە باشی دوم ئەوەیە کە ئەڵێ تۆ هەستەکانی خۆت کە نایزانی بینوسە وەختی ئەینووسێت ئەزانێت کە کێشەکەی لە کوایە ئەو ئەم جەدوەلە کە بۆتان هێنا فەسکە ناتوانێت بە ئەمە لێران بۆیە نووسیمە توانێت بە نووسنیش ئیسفادی لەکەی تۆ توانی ئەو چاپیکەی لە کاغەزێکە بەڵێ تۆ خۆ بنووسە لە بەرواری ڕۆژی دووشەنبە من لە ماڵەوە بووم ئامزم نمونم هێناوە لە ماڵەوە بووم دایکم لێم تووڕە بوو و هەستم کرد لە سەدا ئەوەندە من هەستی بە تەنیاییەکەم کە کەس لێم تێناگا و دەرکەوتەکەی ئەو بوو کە دەستم کرد بە گریان یا نەخێر ناڕەحەتم یا تووڕە بووم وەختێک کە نووسێت ئەهێنە سەر کاغەز باشتر زۆر کەسێ واقعا دەری جەناب تەڵی زمانی ئەونە باش ناتوانێت هەستەکەی خۆی دەبڕ وەلی کە نووسیت ئیتر ئەزانێت کە چییە و تۆش یارمەتی دەریت ئەوە دوو شتێک تریشمانەیە پێ ئەیسە وتم شتێکمانە دەرمانێکی حقایەت دەرمانی حقایەت دەرمانی مانەیە هەتا ئەو مانەیە کە ئەو کەسە دەشتەکانی خۆی نووسێت و ئارامی کاتەوە ئەو کەسە کە شتێک لە مێشکایەتی کەی نووسێت هەستەکە کەوشتە لە مێشکی تر دەرچوو نەماوە زۆر جار وەلی وەک بۆ یەک دەرمانی تەنیا نییە بڵێم پەسکە یادداشت نووسین یەکدانە دەرمانی تەیا بێنە وەلی وەک تێکنیکێ توانێت بەڵێ کەڵکی لێ وەرگری لە نووسین وە شتێکی زۆر چاکیشە من بۆ کەسانێک کە بۆ دیاسپۆرا چۆن بڵێم بۆ کۆچبەرەکان کە کۆچبەرن چون بۆ وڵاتێکی تر بۆ ئەوروپا وا شوێنێکە تەنیا بن بیری وڵاتی خۆیان دەکەن لیسە ماڵ ماڵ کێ بواتە ماڵ کێ بواتم یادداشتی کەشتەکانت ئەو ستانە یادداشتکە کە یادداشتەکە زۆر هێوری دەکاتەوە وەلی وەک تەکنیکێ وەکو یەک دانە شێوازی کولی دەرمان نا نییە وەلی تەکنیکێ بەڵێ هەیە سپاس دەست خۆش. کەواتە نەک بە قسەکانی تۆ بێت هەر لەو قسانەی کە پێشکەشت کرد لەو زانیارانەش کە پێشکەشت کرد ئەوە دەردەکەوێت کەوا کەسەکان دەتوانن یادگاری و دەنگ و ڕەنگی چەندان ساڵەش لە مێشکیان بمێنێتەوە بەڵام دەتوانن لە ڕێگای ئەو تەکنیکی بەرەو خوارەوە دەتوانن بیناسن و هەروها چارەسەرەکەشی بۆ بدۆزنەوە. بەڵێ ئەزانین چۆنە وەک چی وایە نمونە کە بێن بۆ من لێرە بەداخەوە من نەمتوانی هیچ دروستی بکەم وەکو وەکو ساچێک دایبنێ وەکو چەمەدانێک وەکو عەلاگەیەک دایبنێ کەویتە ناو گۆمێک ئاوەوە تاو مشکتا داینێ هەم خۆدوانی کە گوێچکەی لێگرن چەمەدانێک چەمەدان ساک پێڵان وایە خۆش حاڵی مزم ساکچی چەمەدانەکەی بۆ سەفەر تەواو. ئەکەیتە ناو گۆمی ئاو ئەوەی کە لەسەر ئاوەکە ئەمێنێتەوە فەرزکە چەند دانەیەک پەڕە کاغەزە شتێکی سووکە لە خوارترەوە لە نێوانی گۆمە ئاوەکە کتێبێکە نەچکەوتێتە بنی عرزەکە نەکەوتە بنی گۆمەکە لە وەسەتی گۆلی ئاوەکە ماوەتەوە بنی گۆمەکە جووتە پێڵاوە قورسترە کەوتێتە بنی گۆمەکە لە مەسەن لەگەڵ شتێکی قورستر مەسەلەن قوتویەکە ئێمە ئەشێ وەکو پێوان وەکو ئاماژێکی سەر بەرەو خوار بگەڕین ئەو پێڵاوە کە کەوتە بنی گۆمەکە بیدۆزینەوە ئەوەی سەرەکیەکە کە لەسەر ئاوەکە ماوەتەوە لەو چەمەدانە کەوتە ناو ئەوەیە کە ئەو نەفەر ئەگری ئەو نەفەرە ناڕەحەتە ئەو نەفەرە هەست بە خەمۆکیەکم هەست بەواکم کە کەس منی خۆش ناوێ هەستەکەم کە تەنیا ئەوەی کە لە نێوانە ئەوەیە کە ئەو ئەو کەسە لێم توڕە بووە ئەو هەیەجانەمی دەرخست ئەو ڕۆژە ئەو کەس ئاوای لێکردم وامزانی کە من کەسێکی بێکەڵکم ئەوەی بنی گۆمەکەش کە پێڵاوەکەی کەوتە بنی گۆمەکە بنی ئاوەکە ئەو هەستە سەرەکیەکەیە کە ئەو کەساڵە من کەسێکی خراپم من کەسێکم کەس خۆشمی ناوێ من کەسێکم کە لۆژیکی من هەوەیە کە شتەکان ڕەش و سپێن ئەو کەسە یا چاکە یا خراپە بەڵام ئەو کەسە زۆر جار وانە بڵێن کەسەکان چاکە یا خراپن هەرچی کەسە دۆخی چاکی دۆخی خراپی شەیە و ئێمەش تەفەکرێکمان بێ لە ڕووی بەرواکردنێکی بەرەوڕوویە دەستپێکێکی ڕێژەی زۆر زۆر سپاس هەموو شتەکان لە شوێنی خۆیان دەستەکانت خۆش خواهشەکەم لە خزمەتان خواهشەکەم کەس پرسیە پێم وایە کەس پرسی نییە دیسان دەست خۆشتان لەکەم کە کاتتان داناوە گوێبیستی ئەم چەند بەشە بوون هیوای لەش ساغی و سڵامەتی مێ بۆ گشتان دەدی ئێمە خەڵکی سەقزێژە بێگلەی ئیشەڵا هەر خۆش و سڵامەت و لەش ساغ بن سەرچاو خۆش سەرچاو.